سلااو خوێنکاران ئەم کاتتان باش من مامۆستا بەرهەم ئەنوەر لەوانەیە ئەمڕۆیە باسی سێکشنی دووەم لە چاپتەری شەشەمەکەین which is about studying female reproductive system. Barazan, this is section 2. We are exploring the anatomy and the function of the organs and structures found in the female reproductive system. This very system is dedicated for the following purposes, is designed for the following roles and purposes. Number 1, preparation and formation of egg. Number 2, preparation the uterus for possible pregnancy. Number 3, it's a place where fertilization takes place. And finally, when the embryo is formed, the growth and development of the embryo takes place within inside the female reproductive system, especially the uterus, throughout the 9-month period of gestation. So let's start. Female reproductive system. Female reproductive system. بەرزان بەر لەوەی دەستکەم بە خوێندنەوەی تێکستەکە وەکو لە male reproductive system باسمان کرد پێویستە بزانین نمبرەکان و ستراکچەرەکانی female reproductive system چی. So we have parts of female reproductive system. This is a figure from the textbook. This one, it's a figure from the textbook. As you can see here, we have 2 ovaries shown here. 2 ovaries. One of them from the right side, one of them from the left side. So we have right side and left side ovaries. Ovary and ovary. So this figure is a front view of female reproductive system. It's a view from the front side. This is so they have 2, here we have 2 ovaries. And then 2 fallopian tubes. As you can see here, we have 2 tubes. From one side, they are connected to the uterus. From the other side, they surround the ovaries. They surround the ovaries. So we have 2 fallopian tubes. 2 fallopian tubes, just right here. And then we have a uterus. We have a uterus just right here. A uterus. A muscular organ. Which looks like عليه هرميكا كبسر خواري وستاوة. And then cervix, exactly this very place, this very gate-like structure. Cervix is located between vagina. It is located between vagina and the uterus. So this is vagina, and this is the cervix. بەرەزان ئەم ستراکچەرانەمان هەیە لە female reproductive systemە و ئەم ستراکچەرانە کراون بە پرسیاری وزاری ئەبێت تۆ بزانیت کە 2 ئۆڤریە و 2 fallopian tube و 1 uterusە 1 cervixە لەگەڵ vagina. Okay. Like the testes, the female gonads, which are ovaries, are endocrine glands that produce gametes. واتە بەرەزان ovary و testes هەردووکیان گۆنادن و هەردووکیان گەمێت دروست دەکەن. The female reproductive system prepares the female gametes for possible fertilization. It also contains structures that enable the fertilization to occur and that house and nourish a developing baby. بەرەزان female reproductive system prepares female gamete. Am functiona ama ishi ovaria. Am functiona ishi ovaria. Wata ovary egg preparakat. Basha. It contains structures that enable fertilization. Am functiona and enable fertilization ama ishi fallopian tube. Fallopian tube. Fallopian tube, which is right here, it's the place where fertilization takes place. And then
Finally, we have other structures that house and nourish the developing baby. أما functiony uterus. أمان functiony uterus. باشا. برزان أما general description بو structure و anatomy female reproductive system. زباب زانين بديتيل أم structure anatomiكي چونا و functiony structure كاني چونيا ياخد چيا. باشا. The female reproductive system contains two almond-shaped ovaries that are located in the lower abdomen. ئەم قسەیە بۆتانەکەم بە فیگەرێک بەڕێزان گریمان ئەمە بۆدی فیمێڵەکە گریمان ئەمە باکسایدی بۆدی فیمێڵەکە ئەمە ئێریای نێکە ئەمە ئێریای چێستە ئەمە ئێریای ئەبدۆمینە ئۆکەی بەم شێوەیە ئۆکەی ئەم با بڵین فیمێڵەکەمانە ئەمە عینێکیشی لە چاوایە ئۆکەی ئەمە ئێریای نێکە بەڕێزان ئەوەی کە بەلای منەوە گرنگە ئەوەیە ئەم ئێریایە پێڵین thoracic cavity ئەمە diaphragma ئەم ئێریایە پێڵین abdominal cavity و ئەم ئێریایە پێڵین pelvic cavity ئەمە ئێریای pelvic cavityە لەم ئێریایە چیمان هەیە لەم ئێریایە ئەگەر ئاوای لێ بکەینەوە لەم ئێریایە ئەمە بەشی خوارەوە ئێریای pelvicە باشە reproductive system و excretory systemمان هەیە تێکستەکەمان ئەڵێت ئۆڤەریەکان located لە lower abdomen بەڕێزان ئەم ئێریایە ئابدۆمینە ئەمە ئابدۆمینە ئەم ئابدۆمینە بەشی ئەپەری هەیە و بەشی لۆوەری هەیە لەم بەشی لۆوەرەیە ئەلێرەیە چیتیایە ئۆڤەریتیایە ئۆڤەری واتە ئۆڤەری لەناو pelvic cavity نییە. The ovaries are gamete-producing organs in the female reproductive system. Eggs mature near the surface of the ovaries, which are about 3.5 centimeters long, 2 centimeters in diameter. بەڕێزان ovary ئەم ئۆڤەریە ئەگەر فیگەری ئۆڤەری دروستکەین با بڵین ئەمە ئۆڤەریە هەم ئۆڤەریە درێژیەکی 3.5 centimeters و diameterەکەی 2 centimeters ovary ئەوە سایزەکەیەتی. A mature egg is released into the abdominal cavity where it's swept by the cilia into the opening of nearby fallopian tube or uterine tube. ئەم قسەیە بەڕێزان لەسەر ئەو فیگەرەی سەرەوە بۆتان باسەکەم لەسەر ئەم فیگەرە بۆتان باسەکەم ئەمە ئۆڤەریە ئەم ئۆڤەریە لە نزیکی سەرفسی ئۆڤەریەکە ئەمە ئێگ پریپێرە بێت مەچورە بێت و ئەم ئێگە ڕلیزە بێت بۆ ناو فالۆپیان تیوب بەڵام لەبینی بەڕێزان با بڵین ئەمە ئۆڤەریە دەستی من فالۆپیان تیوبە لە بینی ئۆڤەری و فالۆپیان تیوبە یەک سپیسی بچووک هەیە ئەو سپیسی ئەبدۆمینال کاڤیتیە کاتێک ئێگ ڕلیزە بێت بەناو ئەبدۆمینال کاڤیتیە ئەڕوا خێرا بە ئەم فالۆپیان تیوب ئەیگرێ و سوێپتێکا بۆ ناو خۆی ئێگەکە ئەچێتە ناو فالۆپیان تیوبەوە. Okay, and then smooth muscles, we say smooth muscles lining the fallopian tube contract rhythmically and move the mature egg down the tube. Fallopian tube ئەبێتە هۆی موڤمنتی ئێگەکە بۆی بڕوا بەرەو uterus. The fallopian tube
leads to the uterus. The uterus is a hollow muscular organ that about the size of a small fist. Uterus بەڕێزان بە زمانی کوردی پێڵێن منداڵدان یان پێشەوترێت ڕەحم. ئەو ئێریایە ئەو شوێنەیە کە پرگننسی تیا ڕوایەت. هەموو فیتەسێک هەموو مناڵێک 9 مانگی ژیانی لەو ئێریایە بووە لە کاتی پرگننسیە. Uterus شوێنی پرگننسیە، شوێنی growth و developmenتی مناڵە. Uterus ئۆرگانێکی هۆڵۆیە. یعنی چی؟ یعنی ئۆرگانێکە بەقەی فیستێکی بچووکە بێت بەڵام لە ناو بەتاڵە. ناو ئەم ئۆرگانە ئێمپتیە، هیچ ئۆرگانێکی تریتیانە و بەتاڵە بۆ ئەوترێت hollow organ. If an egg is fertilized, ئەگەر sperm هەبێ و egg fertilization بکات it will develop into the uterus. ئەو fertilized egg ئەبێ بە ball of cell دواترە بێ بە ئیمبریۆ لە ناو ئەم ئیمبریۆیە ئەچێتە ناو لە ناو یوترۆسە دەستەکە بە growth و development و بێ بە فیتەس و دواترە بێ بە مناڵێک. The lower entrance to the uterus is called cervix. بەشی خوارەوە یوترس بەڕێزان پێوترێت cervix. cervix ئەمێ ئەگەر لە فیگەرەکەیە بۆی بگەڕێنەوە ئەم ئێریایە پێوترێت cervix. ئەم ئێریایە ئەمە cervixە. ئەمە lower part of the uterus, lower entrance of the uterus. يعني cervix لبيني it's located between the uterus and the vagina. A sphincter muscle in the cervix controls the opening to the uterus. لناو cervix مصلك هي تواني گوشيني هي گوشينرا. أم مصلك control opening و closing uterus كات. باشا. ئەم مەسڵە پێڵن sphincter muscle لەناو structure cervix عادەتەن داخراوە occasionally ئەکرێتەوە بۆ من لە کاتی childbirth ئەکرێتەوە یان لە کاتی period و menstruation و bleeding ئەکرێتەوە یان بۆ ئەلاوی sperm بۆی pass بکات ئەکرێتەوە. ئەم مەسڵە پێڵن sphincter muscle لەناو cervix control opening و closing uterus ئەکات. Leading from the cervix to the outside of body is a muscular tube called vagina. لخوار cervix أو vagina هي. Vagina receives sperm from the penis. It's a channel through which a baby passes during childbirth. Vagina ليريا باسي دورو لك لكاتي sexual intercourse sperm ورقريت ولكاتي childbirth شام منال اللي يشهد الدراوة ولا همان كاتا bloody bleeding شي ليو أشهد الدراوة لكاتي menstruation. برزان أما فيجري شش بو بينش أو تا chapteri شش sectioni فيجري بينش لا chapteri شش أم فيجري كي female reproductive system أم فيجرا بريتيا لا the anatomy of female reproductive system from the left side of body. We have back view and we have front view. We have back view and we have front view. Back view and front view. برزان أقصير كان لبشي back view أما بشي back side female كيا ولم بشي لرا opening أي نسمان ها ومصلي rectum كبرني سور كراوة مصلي rectum كبمصلي كي سور بشان دراوة أعمى أما مصلي rectum okay through which feces leave the body. برزان أمانة bony vertebral column female كان اوكي لبشي فرونت فيو على ريا ام بونا مان هي قلتي بيني بكن اما بونيكي بيلفيكا pubic بونيكي بيلفيكا باشا لبشي داون سايدي داون بارتي فيجر كمان دو اوبنين مان هي برزان دو اوبنين مان هي يعني بيجي لأينس يعني انا البور دو اوبنين مان هي اوبنيني كان اوبنيني يوريثرايا اوبنيني كان اوبنيني فاجينا واتا دو اوبنيني جان دو باثي جاوازن يكم جار باسي urethra is the opening through which
urine leaves the body, it's right here. It's right here. This is the urethra, which is connected to the bladder through which females urinate. Okay, so as you can see here, this is the bladder and the urethra. بەڕێزان ئەمەی کە بەم کەڵەرە دیاریم کردو و تۆخم کردوتەوە بریتە لە چی؟ بریتێر لە urinary bladder، واتە بلادەرە شوێنی کۆڵەکشنی میزکردنە. لە خواریەوە چیمان هەیە؟ لە خوارەمەوە یورێثرامان هەیە کە لە ڕێوە میزەکان. بەڕێزان ئۆپنینێکی تر هەیە کە پێ ئەوترێت ڤەجاینە، ئەمەی کە بە ڕەنگی ڕەش دیاریەکەم. ئۆپنینێکی تر هەیە پێوترێت ڤەجاینە. ڤەجاینە باشە. ڤەجاینە it's located between the urethra and the anus. ئەم ڤەجاینایە دوو ڕۆڵی هەیە. یەکەم سپێرم وەرەگرێت لە کاتی sexual intercourse و دووەمیش ئەکرێت لە کاتی چاڵبەرثە مناڵەکەی لێ بێتە دەرەوە، یاخود ئەیشکرێت بڵد و dead tissue ڕۆمینینی menstruationi لێوە بێتە دەرەوە لە کاتی menstruationa. بەڕێزان لە دیوی ناوی vagina, deep inside the vagina or on the other side of the vagina, we have another structure which is here between the vagina and the uterus known as cervix. Cervix, the part of the female reproductive system containing the sphincter muscle. بەڕێزان لە پشتی سەرڤیکسەوە ئەم مەسڵە ثیکەمان هەیە، ئەگە تێبینی بکەن ئەم مەسڵە ثیکەمان هەیە. ئەم ثیک مەسڵە پێی ئەوترێت یوترس، ئەمە مناڵانە. ئەم ئێریایە کە من ئەم زەربەی تیادانێم ئەمە ئێریایە کە pregnancy تیا ڕوایات، the different states of growth and development of the baby takes place here. جا بەڕێزان ئەگەر تێبینی بکەن لێرەیە ستراکچەرێکی ترمان هەیە ناوی ئۆڤەریە. ئەمە ovary, the female gonad. Ovary, the female gonad. ئەم ئۆڤەریە لە ڕێی کەنێکتیڤ تیشوویەکەوە کۆنێکتە بە یوتێرەسەوە. بە تەنیشتی ئۆڤەریەوە تیوبێکی ترمان هەیە کە ناوی چییە؟ کە ناوی فالۆپیان تیوبە کە من بەم کەڵڕە پیشانتانیە. ئەم فیگەرێکی گرنگە، فیگەری female reproductive systemە. تێبینیەک بەڕێزان یورێثرا پارتێکە لە male reproductive system، بەڵام پارتێک نییە لە female reproductive system. ئەمە تێبینێکی گرنگە و لە پرسیاری وزاریشە هاتوۆتەوە. بەڕێزان ئێمە دەرسی پێشووتر یان لە لەوانەی پێشووترا کاتوان تەماشای بکەنەوە باسی male reproductive systemمان خوێند و باسی سپێرم و ستراکچەری سپێرممان خوێند. لێرەیە فیگەرێکمان هەیە ئەم فیگەری chapter 6 figure number 7 it shows a comparison in size between the sperm and the egg. As you can see here, this is the egg, and this is the tail of the sperm, and here is the head of the sperm, okay, this is the head of the sperm, and here is the midpiece. بەڕێزان ئەگەر تێبینی بکەین جیاوازی سایز لە بینی سپێرم و ئێگا زۆر گەورەیە، زۆر جیاوازن. ئێگ تقریباً 75,000 جار گەورەترە لە سایزی هێدی سپێرم، بەڵام هەردووکیان هەر هاپلۆید سێڵن، هەردووکیان هەر they contain half set of chromosomes. باشە بەڕێزان بەر لەوەی باسی فۆرمێشنی ئێگ بکەم سلایدێکم هەیە. ئەم سلایدە کۆڵەکشنێکی زۆر باشی تایە about different structures in the female reproductive system and their importance. This is a figure of female reproductive system. Again, it's a front view. As you can see here, we have 5 main parts. One of them
is here vagina, second one is here cervix, third one shown here uterus, fourth one it's here ovary, and the last one fallopian tube. I'm explaining their location again and their importance in the female reproductive system, and I start with the vagina. Vagina, it receives sperm, or you can also say semen, from the penis during sexual intercourse, and it's the last path for both fetus and the blood and destroyed tissues or of menstruation. Okay, this is vagina. Second one, cervix. Cervix, exactly this place, this area, cervix, the sphincter muscle. It contains a sphincter muscle which contracts and relaxes to open and close the uterus. It is involuntary muscle, and it controls the opening and closing of the uterus. Okay, cervix, usually it's closed. It's usually closed, and its opening happen during برزان cervix بكردي بيوتري ملي مندالدان ملي مندالدان واتا لبشي خواروي مندالدانا وكو ملي كوايا لبيني يوترسو فاجينايا. السيرفكس لسيكاتا اكريتوا لكاتي child birth اكريتوا لكاتي menstruation لكاتي bleeding اكريتوا لكاتي سوري مانغاني خانمانا اكريتوا ولكاتك كسبيرمي هبه بوي رقبه سبيرم بشت جورو بونا يوترس بو اوي برزان جريمان ejaculation روايات ejaculation روايات لكاتم ejaculation يا ام سبيرما يكم جارة تناو فاجينا انجا اتناو سيرفيكس انجا اتناو يوترس ليوترس سوا تشيبو ناو فالوبيان تيوب لناو فالوبيان تيوب اسبرمكا اتشيبو لاي ايج بوي فرتلايزي ايج بكات باشا برزان بارتي سيم بريتيا ليوترس يوترس بزماني كردي واتا من ضالدان uterus, it's the site for gestation or pregnancy. The embryo grows here, embryo kalirea gasha kat, and blastocyst implantation takes place here in the uterus. برزان من أمبيت في جالك كان بودروس كم أم بابتي بلاستوسيست الروم كموا ما بست ما لتشيا أو بلاستوسيست لتشيا وحاتوا برزان بأم بستها في جالكي female reproductive system دروس تكم بابلين أما يوتيروسا أما fallopian tube لاي left side باشا أما أم اريايا cervixا أما vaginaيا باشا ام اريايا يوتيروسا اما وولي يوتيروسا واما فالوبيان تيوبا امش فالوبيان تيوبا كي ترا فالوبيان تيوبا كي ديكي اوكي وتدو فالوبيان تيوبي هي برزان جريمان اما اوفريا ككونكتا بيوتيروسا اما اوفريا باشا وأما فاجينايا وأما سيرفيكسا باشا برزان أم ستراكشر من هي ليريا كناوي فالوبيان تيوب اوكي female egg prepare كاد و egg formation تيار روايات أم اجيش لناو اوفريا لسنزيك سيرفيسي اوفري بروديوس بيت دواتر ريليس بيت بماويكي كاتي تمبرورلي بناو سبيسي كاروات كسبيسي ابدومينال كافيتيا ام سبيسا انجا اتشتناو فالوبيان تيوبو برزان اما ايجا
ئەمە ئێگە ئەم ئێگە ئەگەر لەگەڵ سپێرمێکە میتین بکەن ئەگەر لەگەڵ سپێرمێکە میتین بکەن ستراکچەرێک دروستەکەن کە ناوی زایگۆتە ئەم زایگۆتە توئێنە زایگۆت ئەم زایگۆتە توئێنە ئەم زایگۆتە دەستەکە بە دیڤیژن ئەبێت بە 2 سێڵ اینجا ئەبێت بە 4 cells and then ball of cell ئەم ball of cell-ە پێوترێ مۆریۆلا سێکشنی دواتر بە دیتێڵی خوێنین بەڕێزان ئەم مۆریۆلایە هەر لە ناو یوتێرۆسە ئەم مۆریۆلایە ئەبێ بە چی ئەبێ بە ستراکچەرێکی یونیک کە پێوترێ بلاستۆسیست ئەم ستراکچەرە پێڵین بلاستۆسیست ئەمە ئینشاڵا بە دیتێڵ دیسان لە چەپتەری لە سێکشنی سێم ئەی خوێنین بلاستۆسیست ئەم بلاستۆسیستە بەڕێزان بلاستۆسیست عادەتەن 4-5 ڕۆژ دوای فەرتیلایزیشن دروستە بێت 5 ڕۆژ یا 6 ڕۆژ دوای فەرتیلایزیشن دروستە بێت ئەم بلاستۆسیستە یەتە ناو یوتێرۆسەوە کە یەتە ناو یوتێرۆسەوە خۆی فیکسەکات لە ناو یوتێرۆسە ستراکچەرەکە خۆی ئیمبێ دەکات خۆی ئیمپلانت دەکات خۆی فیکسەکات لە ناو یوتێرۆسە ئەم پرۆسێسی سێلف فیکسیشنە پێوتێت ئیمپلانتیشن بۆیە لێرەیە ئەڵێن گەتی بگربیتان خەمەوە لێرەیە ئەڵێن blastocyst implantation takes place here blastocyst ئەم ستراکچەرەیە کە لە زایگۆتەوە دروست دەبێت لە ناو یوتێرۆسا ئیمپلانتیشنەکات بەڕێزان سەبارەت بە ئۆڤەری ستراکچەری ئۆڤەری فیمێل گۆنادە egg produceەکات okay and then produces both estrogen and progesterone hormones واتە ئۆڤەری هەم egg produceەکات هەم ئیسترۆجین و هەم پرۆجسترۆنی سکریت دەکات ئەو دوو سێکس هۆرمۆنە ovary first meiosis of egg takes place here باشە بەڕێزان ئێمە باسی ڤەجاینامان کرد باسی سەرڤیکسمان کرد باسی یوتێرۆسمان کرد و باسی ئۆڤەریمان کرد لە یوتێرۆس بیرمان نەچێت یوتێرۆس منستروێشنی لێوە ڕۆیە یعنی مانگانە فیمێڵ بەڵی خۆی پریپێرەکە بۆ پرگنسی ئەم پریپەرێشنە چۆنیە لە ناو یوتێرۆسەکەیە ثکنسێک ئەمە ئیشەڵا دواتر بە دیتێڵی خوێنین سێکشنی هەر ئەم سێکشنە کۆتایی ئەم سێکشنە لە ناو یوتێرۆسەکەیە و لاینینێک ثیکەکات پێڵن یوتێرۆن لاینین ئەم لاینینە ئەگەر ئیمبریۆ دروست بێت لە ناو لاینینەکە ئیمپلانتە بێ و گرۆوثەکات ئەگەر ئیمبریۆ دروست نەبێت ئەگەر زایگۆت و بلاستۆسیست دروست نەبێت ئەو لاینینە لە کۆتایی مانگە تووشی سڵەفۆفە بێت تووشی دیسچارج و دیستراکشنە بێت لە ڕێی بلیدینەوە یەتە دەرەوە ئەو پرۆسەسی بلیدینە پێوتێت menstruation ئۆکەی بەڕێزان کۆتا ستراکچەر کە باسی کەین بریتە لە fallopian tube ئەم ستراکچەرەیە وەکو بینن ئەلێرەیە ئەمەیە fallopian tube it's site of fertilization وەکو لە فیگەرەکە باسم کرد it's the place where a sperm meets the egg and fertilization follows it's the site of zygote formation second meiosis of egg takes place here بەڕێزان لێرەیە گرنگە ئاماژە بە شتێک بەم جیاوازیەک بکەین لە بینی مێڵ و فیمێڵە لە دەربارەی سەبارەت بە میۆسیس لە بۆدی مێڵە لە کاتی سپێرم فۆرمێشنە میۆسیزی 1 و 2 لە ناو تێستزە لە ناو سەمینەفڕۆستیبڵسا ڕۆیات
واتە sperm formation هەردوو میۆسیسەکەی لە ناو تێسسا ڕوایەت in the lining of seminiferous tubules. بەڵام لە فیمێڵە جیاوازە. لە فیمێڵە دوو میۆسزمان هەیە، بەڵام میۆسزی یەکەم لە ناو ئۆڤەریە ڕوایەت، میۆسزی دووەم لە ناو فاڵۆپیان تیوبە ڕوایەت. واتە ئێگەکە ئەچێتە ناو فاڵۆپیان تیوبەوە، اینجا میۆسزی دووەم ئەکات if sperm is present. ئەگەر سپێرمی هەبوو سپێرمەکە چووە ناو ئێگەکەوە، ئەنجا ئێگەکە second meiosis ئەکات. بەڕێزان لە ناو فاڵۆپیان تیوبە fertilization takes place, cell division of zygote takes place, morula formation takes place here. Fallopian tube چی ئەکات؟ ئەگەر ئێگ fertilize نەبوو ئەوە ئەیگوازێتەوە بۆ uterus. ئەگەر fertilizیش بوو بە زایگۆت، هەر بە زایگۆتیش هەر ئەیگوازێتەوە بەرەو uterus. وەکو لەم فیگەرەی منە دەرکەوتووە. ها بەڕێزان وەکو ئەلەم فیگەرەی منە دەرکەوتووە. ئەگەر تێبینی بکەن ئەمە ئێگە بووە بەم زایگۆتە. ئەگەر تێبینی بکەن بە دایرەکشنی یوتێرەسا ڕۆشتووە، بۆ دایرەکشنەیە بۆ ئەوەی بلاستۆسیستەکە بباتە ناو یوتێرەسەوە. ئۆکێ. لە ناو فاڵۆپیان تیوبە چی دروستە بێت؟ چی پرۆدیوسە بێت لە ناو فاڵۆپیان تیوبە؟ zygote produce a bit as a result of fertilization. Morula produce a bit as a result of cleavage. Zygote from fertilization, morula from cleavage. Blastocyst درست a bit as a result of cell division of morula. ئەم شتانە produce بن. باشە بەڕێزان ئەمێکی ترە لە سلاید و فیگەرە گرنگەکانمان کەتیایە we are explaining the major structures and functions of female reproductive organs. خوێندکاران لە بەشێکی تری بابەتەکەمانە تۆپیکێکی تر باسەکەین which is about the formation of eggs. In this very topic, we are studying and exploring the process of egg formation and egg release from the ovaries of female reproductive system, which starts from puberty and ends in the menopause, which is usually between age 11 to 12 to age 15. So لەم تۆپیکەی ئێرەیە بەڕێزان بابەتی egg formation باسی چۆنیەتی دروستکردنی ئێگەکەین، چۆن ئێگ فۆرمە بێت و بە چ تایپێکی چ فۆرمێکی سێل دیڤیژن فۆرمە بێت و لە کێوە دەست پێکات و لە لایف تایمی فیمێڵەکات from period from age of puberty to age of menopause چەندێک ئێگ ریلیز ئەکرێن و چەندێک ئێگ پریپیر و فۆرمەکرێن. بەڕێزان بەر لەوەی پێم خۆشە بەر لەوەی تێکستەکە بخوێنمەوە خۆم بە شێوازی خۆم تایملاینێک دروستکەم، دایگرامێک یان تایملاینێک دروستکەم بۆ ئەکسپلینی بابەتەکە. من لێرەیە لایف تایمی کەسێک وەرەگرم یاخود فیمێڵێک وەرەگرم، لایف تایمی فیمێڵێک وەرەگرم. A female lifetime for egg formation. A female lifetime for egg formation. ئێمە لێرەیە باسی کەسێکەکەین سامپڵەکەمان لەسەر کچێک یاخود خانمێک وەرەگرین کە ناوی هەنارخانە. هەنارخان وەکو سامپڵێک وەرەگرین کە لەدایکە بێت و لە کاتی لە دایکبوونە تا کاتی مینۆپۆز لە لایف تایمی خۆیان لە active biological لایف تایمی خۆیان چۆن دەستەکە بە egg formation. بەڕێزان گریمان ئەم هەنارخانە لە ساڵی 2000
لساڵی 2000 لە دایکە بێت باوای دابنین لە یەکی ساڵی 2000 لە دایک بووە وەکو هەر فیمێڵەکی تر a female is born or هەنارخان is born with 2 ovaries and her ovaries contain about 400,000 immature eggs ئەمە بەمە دەست پێکەین هەنارخانمان هەیە کە لە دایکە بێت لە یەکەم ڕۆژی لە دایک بوونیە her ovaries contain 400,000 immature eggs بەڕێزان ئەمە فیمێڵەکە لە دایک بووە ئەو کاتی کە لە دایکە بێت لە ناو ئۆڤەریەکانە لە ناو هەردوو ئۆڤەریەکەیە بەپێی تێکسبوکەکەی ئێمە نزیکەی 400,000 immature egg هەیە ئەم ئێگانە ناتوانن fertilization بکەن they can't be fertilized like these eggs can't be fertilized by sperm بۆچی ئەم نۆتە ئەنووسم چکە ئەمە لە پرسیاری وزاریە هاتوۆتەوە ئەم ئێگانە ئیممەچورن و هێشتا they are not ready to be fertilized by sperm these immature eggs start inside the female's ovary start a process of meiosis remember it's the afterbirth the baby هەنارخان or the female her ovaries start meiosis to prepare eggs. Their eggs, the entire eggs, I mean the entire 400,000 eggs, they start a process called meiosis. And meiosis is a process, a type of cell division in which number of chromosomes reduce to half. This process involves two main steps, two main processes, meiosis 1 and meiosis 2. بەڕێزان لە پۆلیدەیە خوێندومانە کە پرۆسەسی سەڵ دەڤژنی میۆسز دوو فەیسە فەیسی میۆسزی یەک لەگەڵ فەیسی میۆسزی دوو و هەر فەیسێک 4 stepە prophase, metaphase, anaphase, telophase. So we have meiosis 1 including prophase 1, metaphase 1, anaphase 1, telophase 1. And we have meiosis 2 involving prophase 2, metaphase 2, anaphase 2, telophase 2. لێرەیە ئەڵێن بە پێی منهەجی ئێمە هەر 400,000 ئێگەکە دەستەکەن بە میۆسز دەستەکەن بە پرۆسەسی میۆسز بەڵام they stop in prophase هەر هەموو ئێگەکان هەر 400,000 ئێگەکە دەستەکەن بە میۆسز و لە پرۆفەیسی یەکەمە ئەوەسن prophase 1 in the first meiosis. ئەمە هەتا کەی هەتا هەنارخان ئەگاتە تەمەنی puberty هەتا ئەگاتە تەمەنی until she reaches puberty. بەڕێزان puberty عادەتەن تەمەنی 11 بۆ 12 ساڵانە تەمەنی 11 بۆ 12 ساڵانە واتە با بڵێن ئێستا ساڵەکە بۆ بە ساڵی 2012 هەنارخان یا فیمێڵەکە تەمەنی بۆ بە 12 ساڵ ئێمە ئەم ژمارە وەک ئەڤەرۆجێک وەرەگرین ئەکرێت فیمێڵێک هەبێت لە 9 ساڵیە بگاتە پیوبرتی یا لە 10 ساڵیە یان 11 ساڵیە ئێمە 12 ساڵی وەک سامپڵێک وەرەگرین باشە so a female reaches puberty in this very age like when she's at her 12s. So what might happen during puberty? During puberty, her endocrine glands, especially the hypothalamus and the anterior pituitary glands, start to activate more to secrete more hormones like LH and FSH, and these hormones
will travel to her ovaries to stimulate the ovaries to start making the sex hormones, which are estrogen and progesterone. Again, female دستی کرد بە سیکروشنی ئیسترۆجین و پرۆجسترۆن و LH و FSH لە کاتی پیوبەرتیە سیکروشنەکانیان زۆر ببێت سیمتۆمەکانی پیوبەرتی دەرەکەوێت. سیمتۆمی پیوبەرتی چییە لە فیمێڵە؟ when the chest grows, the hips widen, and then menstruation starts, like periods, monthly cycles start, and then she starts preparing and making egg, usually one egg each month. بۆیە بەڕێزان لە تەمەنی 12 ساڵیەوە لەم تەمەنی 12 ساڵیەوە ئیتر هەموو مانگێک every لەناو بایۆلۆجیە ناڵین مانگ ئەڵین 28 days. Every 28 days when she starts puberty, 10 to 20 immature eggs, 10 to 20 immature eggs start to complete meiosis 1. Start to complete meiosis 1 inside ovaries. Okay, but remember, there's a very important note. Usually, only one of the eggs succeeds in completing meiosis 1. بەڕێزان کاتێک فیمێڵە گاتە تەمەنی پیوبەرتی لەو 400,000 ئێگەی کە باسمان کرد هەموو مانگێک دەبۆ 20 ئێگ ئەوێت کۆمپلیتی میۆسیس بکات واتە پرۆفیس خۆی پرۆفیسی تەواو کردووە واتە میتافیس ئانافیس تیلۆفیس تەواو بکات بەڵام لەم دەبۆ 20 immature ئێگە یەکێکیان سەرکەوتووە بێت 90 دانەکەی تر they die. They are destroyed. They have no enough nutrient and source of energy to complete meiosis. This is something in general. This is average result. This is something happening normally in females. Like average females, they only prepare and form one egg each month, each 28 days. باشە بەڕێزان ئەم پرۆسەسە وا ئەکات ئەم فیمێڵە هەموو مانگێک تەنها یەک ئێگ ریلیز کات واتە بۆ نمونە ئەگەر وا دابنین ئەسیومی ئەوە بکەین ئەم فیمێڵە کە لە تەمەنی 12 ساڵیەوە دەست دەکات بە menstruation و preparation of egg هەموو مانگێک ئێگێک ریلیز کات واتە تقریبان لە ساڵێکە 12 ئێگ ریلیز دەکات لە 2 ساڵە 24 ئێگ ریلیز دەکات لە 3 ساڵە 36 ئێگ بەو جۆرە هەتا ئەگاتە چی until she reaches a certain age of age 50 which is known as puberty. Puberty is the age of menopause. I'm sorry. Until she reaches a certain age known as menopause. Menopause is the age in which the female can no longer prepare and form any other egg. لێرەوە بەڕێزان لە تەمەنی ئەگەر کالکولیشنێک بکەین لە تەمەنی 12 ساڵی تا تەمەنی 50 ساڵی ئەم فیمێڵە ئێمە چەندێکمان هەیە 38 ساڵمان هەیە. We have in average female, in the lifetime of average female, like females have 38 years of activity of the process of egg formation, of the process of preparation and formation of egg each month. ئەم 38 ساڵە بەڕێزان ئەم 38 ساڵە
هەر ساڵێک ئەم 38 ساڵە هەر ساڵێک 12 مانگە ئەگەر کاڵکولیشنی بۆ بکەین ڕقەمێکمان بۆ دەرەچێت ڕقەمێکمە 460 شتێک ڕقەم دەرەچێت فیمێل لە درێژایی تەمەنیە from age of puberty to age of menopause they have 38 years of egg preparation and egg release each month ئەگەر ئەم کاڵکولیشنە بکەین بۆمان دەرەکەوێ a female can release about a female can release about 300 to 400 of mature eggs from the ovaries these eggs enter the fallopian tube inside the fallopian tube the eggs wait for the sperm to be fertilized by the sperm to make a zygote so ئەمە lifetime ئەمی کە لە بەرچاومانایە بەڕێزان بریتیە لە biological reproductive activity of a female a lifetime of biological activity of a female throughout her life from age of puberty to age of menopause in 38 years she can release about 300 to 400 mature eggs بە ئەمە بەخێرایی دووبارە بکەینەوە فیمیل کە لەدایکە بێ لە ناو هەردوو ئۆڤەریەکەیە 400,000 ئیمەچور ئێگی هەیە هەموو ئێگەکان دەستەکەن بە دیڤیژنی میۆسز بەڵام لە ستێپێکە ئەوەستن پێڵن پرۆفیس هەتا تەمەنی پیوبەرتی لە تەمەنی پیوبەرتیەوە هەموو مانگێک 10 to 20 immature eggs start to complete meiosis only one of them succeeds ئەو ئێگەیە کە سەکسیدە بێ و کۆمپلیتی میۆسز ئەکات ئەبێ بە ئێگێکی مەچور و ڕلیز ئەبێت بۆ ناو فالۆپیان تیوب فیمیل لە درێژایی ژیانە نزیکەی 300 بۆ 400 ئێگ 300 بۆ 400 ئێگ ڕلیز ئەکات لە تەمەنی پیوبەرتیەوە تا تەمەنی مینۆپۆز بەڕێزان بۆچی ئێمە ئەم ڕقەمە لیترۆلی ناخوێنینەوە و لیترۆلی لە منهەجەوە باس ناکرێت ینی بۆ لیترۆلی 460 ئێگ ڕلیز ناکە لەبەرەوەی کە فیمیل دەستەکە بە پیوبەرتی یەکسەر ڕاستەوخۆ هەموو مانگێک ئەگرۆلیز ناکات و ئەم فیمیلە لە درێژایی ژیان یا تووشی نەخۆشیە بێت یا تووشی پرگننسیە بێت لە کاتی نەخۆشی پرگننسیە پرۆسسی ئێگ فۆرمیشن و ئێگرۆلیز ئەوەستێت و کاتێک فیمیل نزیکە بێتەوە لە تەمەنی مینۆپۆز تەمەنی 50 ساڵی لەم تەمەنەوە وردە لە چەند ساڵی ئەخیرەوە با بڵین لە 43 و 44 و 45 لەو تەمەنەوە ساڵانە menstruation یاخود monthly cycleەکانی کەمە بێتەوە واتە ئەگرۆلیزی کەمە بێتەوە هەتا بە تەواوەتی ئەوەستێت و نامێن ئەم دایگرامە سەمەریکی تۆپیکەکەمانە which is about the formation of egg ئێستا من دەستەکەم بە خوێندنەوەی تۆپیکەکەمان بزانین لە منهەجە چۆن باس کراوە بەڵام بەڕێزان تێکستەکە لە منهەجە کەمێک پێش و پاشی تایە خۆی بۆ شێوە داڕێژراوە من ئێدیتێکم کرد لە کاتی دروستکردنی دایگرامەکەیە Formation of egg A female is born with more than 400,000 eggs in her ovaries. These eggs are immature and cannot be fertilized by a sperm. Typically, a female will release 300 to 400 mature eggs during her lifetime, averaging one egg about every 28 days, from puberty to age 50. تائرة برزان أو تكستي كخوان معناه همان أو شتى كلا diagram كا باس مان كدوا. So, thus, less than 1% of her eggs will mature. أم قصي يعني شيء like less than
less than 1% less than 1% of her egg will mature. خوی فیمیلێک 400,000 ئێگی هەیە بەڵام تەنها ماکزیمم 400 ئێگ ریلیز دەکات ئەمە کە بە پرسنتێج حسابی بکەین کەمترە لە 1%. باشە ئەی ئێگەکانی تر چیان لێیە؟ چانسی پریپەرویشن و چانسی مەچورۆیشنیان نییە بۆیە usually they degenerate or they die. So like sperm formation, egg formation occur through meiosis. کەواتە بەڕێزان هەم sperm formation هەم egg formation لە ڕێی میۆسیسەوە ڕوایەت. So each mature egg cell contains 23 chromosomes. Considered as a haploid cell. بۆچی ئێگ ئەبێ 23 کرۆمۆزۆمی تیابێ؟ بۆی لە کاتی fertilization و reproductionە لەگەڵ 23 کرۆمۆزۆمەکەی sperm کە fertilize بوون کە mix بوون zygote دروستکەن واتە ئۆرگانیزمێکی diploid دروستکەن. Note, there's a note, unlike sperm formation in which 4 functional sperm result from each cell that begins meiosis. بەڕێزان لە وانی پێشتر لە سێکشنی یەکەم باسمان کردووە کە لە بۆدی مێڵە کاتێک سێڵێکی 2n میۆسیس دەکات واتە دوو میۆسیس دەکات meiosis 1 and meiosis 2 کاتێک سێڵێکی 2n میۆسیس دەکات ئەم میۆسیسە ریزەڵتەکەی چییە؟ 4 سێڵە یەکەم جارە بێ بە دوو سێڵی 1n ئەنجا ئەم دوو سێڵەیش دیڤیژنێکی ترەکەن لە میۆسیسی دووە بۆ دروستکردنی to form 4 functional sperms. لێرەیە بەڕێزان ئەگەر تێبینی بکەی 4 سپێرم دروست بووە هەر چواریان هاپلۆیدن واتە لە یەک سێڵەوە لە یەک سنگل سێڵەوە 4 functional sperm results. ئەم diagramە کراوە بە تێکست. Sperm formation 4 functional sperm result from each cell that begins meiosis. بەڵام ئەی egg formation چۆنیە؟ egg formation بەڕێزان egg formation results in one functional egg from each cell that begins meiosis. بۆچی ئەم شتەوایە؟ یعنی چی egg formation تەنها یەک functional egg دروست دەکات و ئێگی تر یاخود 4 ئێگ دروست ناکات زۆربەی کاتەکە. بۆ ڕوونکردنەوەی ئەمە بەڕێزان پێویستە فیگەرێکتان بۆ دروست بکەم. لێرەیە با بڵێن ئەمە ئۆڤەرویە. ئەم فیگەرەی کە لێرەیە بۆتان دروست دەکەم باوای دابنین ئەمە ئۆڤەرویە. باشە بەڕێزان لەناو ئۆڤەرویە نزیکەی 200,000 immature ئێگمان هەیە ئۆکەی 200,000ەکەی تر لە ئۆڤەرویەکەی ترایە. باشە لەم 200,000 مانگانە دەبوو 20 ئێگ ئەیانەوێت کۆمپلیتی میۆسیسکەن بەڵام تەنها یەکێکیان سەرکەوتووە بێ کە لە نزیک سەرفسی ئۆڤەرویەکەیە پریپیرە بێ یاخود ئێگ فۆرمێشنەکە ڕووەیە. ئەم ئێگە منی هێنمە دەرەوە لێرە بۆتان دروست دەکەم. گریمان ئەمە ئەو سێڵەیە کە ئەوێت egg formation بکات. سێڵێکی 2n contains 46 chromosomes and the chromosomes are ready to undergo meiosis to make eggs. بەڵام بەڕێزان لێرەیە ئەم سێڵە کاتێک کە میۆسیس دەکات لەناو ئۆڤەرویە meiosis number 1 which takes place inside ovary results in the formation of two cells. One big cell, one small cell. One of the cells receives most of the cytoplasm and the nutrients. It's the bigger cell. It's called mature egg. It's a haploid egg.
and the other cell which receives less amount of cytoplasm and nutrients, and its size is not enough, not ready to be fertilized by a sperm, it's smaller than the mature egg, it's called first polar body. First polar body. برزان ام سيلي كليريا هي ديفيجن كاكا ديفيجني ميوسيزيك ابيت بدو سيل ام دو سيلا هردو كان هابلويدن لبيرتان بيت هردو كان هابلويدن واتا هم ماتشوركا هابلويدا هم ماتشور ايجكا هابلويدا هم first polar body كيش هابلويدا باشا ام first polar body لبروي سايزي بچوكترو اماونتي nutrienti كمترا usually dies without being fertilized by a sperm. It dies. باشا ما دام اما امريت انجا كي امينتو mature egg اما mature egg تشي لي بسريت برزان. This mature egg is released by ovary and enters the fallopian tube. واتا برزان لأوفري وريليز بيت اجاكا لأوفري وريليز بيت بوي بشتنا fallopian tube. من فيجريكي fallopian tube تان بو دروستكم جريمان اما fallopian tube اما يوتيروسا وأما fallopian tube وأما يوتيروسا لنزيكي fallopian tube وشي من هي برزان ovary من هي وأما ovary برزان ام ايجي كاليريا باسيكين ام كاليريا باسيكين ريليس بير لان اوفريوا اما ريليس بو لان اوفريوا واتشتنا fallopian tube استا جرينجا برستان بزانن كام ايجي كاليريا من دياريم كردوا همان ام ايجي ايرا ام ايجي تشيليا بسريات لانو fallopian tube چاوەڕێی سپێرمەکە ئەگەر سپێرم نەبێت پریسنسی نەبێت واتە سپێرم میتی ئێگەکە نەکات ئەم ئێگە لە 1-2 ڕۆژی داهاتووە ئەمرێت و لە 2-3 ڕۆژی داهاتووە ئەمرێت و جارێکی تر میۆسیزی دوو دیڤیژنێکی تر ناکاتەوە هەرگیز دیڤیژنێکی تر ناکاتەوە میۆسیزی دوو سێڵ دیڤیژنی میۆسیزی دووەم ناکاتەوە چکە سپێرمی نییە بەڵام ئەگەر سپێرمی هەبێت بەڕێزان سپێرمەکە ئەچێتە ناو ئێگەکە ئەمەیان لێرە تەواوەکەم ئەگەر سپێرمی هەبێت بەم شێوەیە با بڵین ئەمە ماچور ئێگەکەیە و ئەمە سپێرمە کە ئەچێتە ناوی سپێرمە کە فەرتیلایزیەکات یان کە پێنێتریتێکات و ئەچێتە ناوی ئەگەر سپێرمی نەبێت ئەوە ئێگەکە ئەمرێت بەڵام ئەگەر سپێرمی هەبێت کاتێککە هەیە دیسپێرم لەگەڵ میتپیسی سپێرم ئەچێتە ناو ئێگەکە ستیمولیتی ئێگەکە ئەکا to start the second division that's the division of meiosis II which takes place inside the ovary. So the second meiosis of egg takes place inside the fallopian tube only when a sperm enters the egg like this case. Only when a sperm enters the egg, meiosis II completed by the egg. لكاتي meiosis دوما چی رویت برزان اما resulti meiosis دوما. So this is second meiosis, which remember it takes place inside the fallopian tube. During the second meiosis, again one of the cells receive most of the cytoplasm and the other cell receives only less amount of cytoplasm and nutrients. In this case the bigger cell has sperm to be fertilized by the sperm and the smaller cell is called second polar body.
polar body. It's a haploid cell. It is a haploid cell, and it usually dies. Again, it dies. So remember, the first polar body dies, and the second polar body dies. Only ovum remains. Ovum is a haploid egg cell which produced after meiosis II inside the fallopian tube and is ready to be fertilized by the sperm. It's ready to be fertilized by the sperm. After that, something results, the sperm and the ovum mix to make something known as zygote, a 2N cell, a diploid cell. بكورتي بوختي برزان لبودي فيميلا كاتك فورميشني ايج رويا ام فورميشني ايجا ام بريبريشني ايجا بدو ديفيجني ميوسز رويات بلام ام ديفيجني ميوسزا لدو لوكيشني جواز الرويا ميوسزي يكم لنا اوفريا رويات ميوسزي دوم لنا فالوبيان تيوبا رويات باشا لكاتي ميوسزي يكما دو سيل دروست بيت ماتشور سيلكو first polar bodyك لكاتي ميوسزي دوما دو سيل دروست بيت اوفمو second polar body برزان polar body كان امرن مادام polar body كان امرن يك functional egg امينيتوا وام functional egg ایتر حاضره بۆ ئەوەی لەلایەن سپێرمەوە fertilize بکرێت ئەمەیە کە لێرەیە باس کراوە egg formation results in one functional egg from each cell that begins meiosis. So inside the female's body, all immature eggs start meiosis but stall in prophase 1 until the female reaches puberty, when sex hormones stimulate egg maturation. أما informationi پێشترە دیسان باس کراوە لە کتێبەکەیە لەناو بۆدی فیمێڵە هەموو immature ئێگەکان دەستەکەن بە meiosis و لە پرۆفیسی یەکەمە ئەوەستن هەتا فیمێڵەکە ئەگاتە تەمەنی پیوبەرتی ئەمەم لە دایاگرامەکەیە باس کردبوو بەڕێزان دووبارەی ئەەکەمەوە لە مێڵە 4 functional sperm دروستە بێت بەڵام لە فیمێڵە یەک functional egg دروستە بێت لە مێڵە لە کاتی sperm formationە polar bodyمان نییە لە فیمێڵە polar bodyمان هەیە polar body یەکەم و دووەم first and second polar body لە مێڵە هەموو سپێرمەکان هەموو گامیتەکان functionalن activeن ئەتوانن fertilization بکەن بەڵام لە فیمێڵە polar bodyەکان نیوتریەنتیان کەمترە active نین they die fertilization تەنها لە ئۆڤەما ڕوەیات لە مەچوور ئێگەکەیە ڕوئەیات باشە جا بەڕێزان لێرە بەلامەوە گرینگە باسی شتێک بکەم ئەم ئۆڤەمە هەر پێشی وتێت mature egg بەڕێزان ئێمە لە مەنهەجەکەمانە دوو تێرمی mature egg بەکار هاتووە mature egg کە تازە لە ئۆڤەری ریلیز بووە mature egg کە تازە لە ئۆڤەری ریلیز بووە لەگەڵ mature egg کە second meiosis complete کردو و لەگەڵ سپێرما fertilize دەکات فەرقیان چییە؟ ئەم mature egg کە لە ئۆڤەری ریلیز بووە کۆپیەکی کرۆمۆزۆمەکانی پێیە واتە خۆی 23 کرۆمۆزۆمیتیایە لەگەڵ 23 کۆپی ئەم کۆپیانە ڤاڵیویان ئەوەندە نییە هەمان کۆپی جینی کرۆمۆزۆمەکەی ترن بۆیە پێیان ناوترێت diploid cell بەڵام mature egg دووەم کە لەناو فالۆپیان تیوبە دروستە بێت دوای ئەوەی سپێرمە چێتە ناوی واتە mature egg دووەم کە second meiosis تەواو کردووە تەنها 23 کرۆمۆزۆمیتیایە بەبێ کۆپی کرۆمۆزۆمەکان هەر real number 23 کرۆمۆزۆمیتیایە واتە هاپلۆیدی تەواوەتیە باشە so I keep reading every 28 days the sex hormones signal 10 to 20 immature eggs to resume meiosis to complete prophase 1 metaphase 1 anaphase 1 and telophase 1 generally
one of these eggs complete meiosis 1 and release it from the ovary. eggi کە release ئەکرێ بەڕێزان ئەمەیە. eggi کە release کراوە ئەمەیە. ئەوەی کە یەکەم meiosis تەواو کردووە. Meiosis 1 produces 2 haploid cells. Meiosis 1, as it is shown here, meiosis 1 produces 2 haploid cells. This one and this one produces 2 haploid cells. This one and this one, 2 haploid cells. Okay, one cell receives most of the cytoplasm and can go on to become a mature egg. ئەمە سێڵێکیانە کە زۆربەی سایتۆپلازمەکەی ریسیڤ کردووە. Okay, and then the second haploid cell or first polar body contains very small amount of cytoplasm. In humans, the first polar body usually dies without dividing again. أما first polar body يكي برزان كعادة أمري لبروي cytoplasm nutrienti كم تيا. Second meiosis is not completed unless a sperm fertilizes the egg. برزان second meiosis هرگیز ڕوو نایات حتى وەکو سپێرمێک نەچێتە ژوورەوە بۆ ناو ئێگەکە. Okay, if fertilized, the egg completes final meiotic division, meiosis دوم تەواوەکات, by dividing into a mature egg and second polar body. لەکاتی second meiosis cell divisionەکە چۆنە؟ ئەبێ بە دوو ئێگەوە. یەکێکیان ئەمەیە ئۆڤەمە لەگەڵ second polar body کە هەردووکیان هاپلۆیدن. بیرتان بێت هەردووکیان هاپلۆیدن. The mature egg or ovum, ناومنا ovum یان mature egg, retains most of the cytoplasm, which provides nutrients for the egg through early stages of development. The second polar body dies. An ovum is about 75,000 times larger than sperm and is visible to the unaided eyes. Wata chavi mrov agar bitwanin egi ki female darbinin لەسەر شوێنێک دایبنین ئەتوانین بیبینین چکە سایزەکەی ئەمەندە گەورەیە کە ئەتوانی بە چاوی ئاسایی ببینی پێویستی بە مایکرۆسکۆپ نەبێ. بەڵام سپرم سێڵێکی مایکرۆسکۆپیکە بچووکە تەنها بە یارمەتی مایکرۆسکۆپ ئەبینرێت. باش بەڕێزان ئەمەمان باس کردووە ئەگەر بیرتان بێت ئەمە کەمێک پێشتر باسمان کرد لە تایبەت بوو بە ستراکچەرەکانی female reproductive system. لێرەیە سلایدێکی زۆر گرنگمان هەیە کە تایبەتە بە کۆمپاریزنێک لە بینی sperm formation and egg formation in male and female reproductive systems. Sperm formation and egg formation. So here we have a very detailed comparison between egg and sperm formation. بەڕێزان بۆ ئامادەکردنی ئەم کۆمپاریزنە من ئینفۆرمێشنی سێکشنی 1 و سێکشنی 2 و سێکشنی 3 بەکارهێناوە کردومە بە یەک پاکێج بۆ ئەوەی ئەم کۆمپاریزنەی لێ دروست بکەم. لە کۆمپاریزنەکە بەڕێزان چەند خاڵێکی تایە سیمیلاریتیە و چەند خاڵێکی تایە دیفرەنسە. من هەوڵێم ئەوانەشتان بۆ دیاری بکەم. So, a comparison between sperm formation, which is called spermatogenesis, the process of making sperm, and egg formation, which is called oogenesis, the process of making egg. The first one takes place in the testes, but egg formation takes place in the ovary. This is one of the differences. They happen in different organs, in different locations. Second one, millions of sperm created daily. Second one, 1 or 2 eggs every 28 days. Number three, it is a similarity. This circle represents a similarity. Sperm is produced by the type of division meiosis,
eggs are produced by the type of division meiosis or meiosis. Okay, number four, four sperms will form, but in the female body, only one egg will form, like usually one egg. Number five, sperm formation does not produce any polar body, but egg formation can produce 2 to 3 polar bodies. بەڕێزان ئەمە polar بەڕیەکانن، ئەمانە polar بەڕیەکانن، ئەمە لەگەڵ ئەمانە polar بەڕیەکانن. ئەم دوو polar بەڕیە عادەتەن ئەمرن جاری وا هەیە یەکەم polar بەڕی لەوانەیە divisionێک بکات، بەڵام عادەتەن دواتریش هەر ئەمرێت. Number 6, sperm formation can happen throughout lifetime of males, like it can happen until death if testosterone is available enough, but egg formation ceases in menopause. And then number 7, sperms are produced in the walls of seminiferous tubules. ئەمەمان بەڕێزان ئەمە لە سێکشنی یەکا باسمان کردووە، سپرم لەناو تێستسە لەناو سێمینیفێرۆس تیوبولسا دروستە بێت، بەڵام ئێگەکان لەناو ئۆڤەریە are formed in the follicle cells. لەناو لێرێکی follicle cell دروستە بێت لەناو ئۆڤەریەکەیە. یعنی بۆ نمونە ئەگەر ئەمە ئێگەکە بێت بە چواردەوری ئێگەکەوە follicle cellمان هەیە کە ئەمە ئیشەڵا دواتر بە دیتێڵی خوێنین. follicle cell. باش چاوەکەم. خاڵی هەشتا ئەڵێن fluids secreted by seminal vesicle nourish the sperm. لە سێکشنی یەکەم خوێنمان فلوودی seminal vesicle کە شوگەری تایە supply nutrientەکە بۆ sperm، بەڵام follicle cells nourish the egg. ئەم follicle cellانەیە نۆڕشی ئێگەکە ئەکا during first meiosis. And finally, we have two similarities. Sperm is a haploid gamete, 1N. Eggs are haploid gametes, again, 1N. And then human sperm contains 23 chromosomes and human eggs contain 23 chromosomes. بەڕێزان نمبەری کڕۆمۆزۆمەکان لە ئۆرگانیزمێکەوە بۆ ئۆرگانیزمێکی ترە گۆڕێت بەپێی ئەوەی کە ئەو ئۆرگانیزمە خۆی چەند کڕۆمۆزۆمی هەیە. هەرچەندێک کڕۆمۆزۆمی هەبێ لە کاتی فۆرمێشنی ئێگ و سپێرما they reduce to half. بۆ نمونە ئەگەر ئۆرگانیزمەکە 50 کڕۆمۆزۆمی هەبێ سپێرمەکەی 25 کڕۆمۆزۆمی تایە، ئەگەر 6 کڕۆمۆزۆمی هەبێ سپێرمەکەی 30 کڕۆمۆزۆمی تایە و ئێگەکەیشی هەر 30 کڕۆمۆزۆمی تایە. باشە، ئەمە کۆمپاریزنێکی گرینگە لە بینی sperm formation and egg formation. بەڕێزان تایتڵێکی ترمان هەیە کە بەلامەوە گرینگە بە دیتێل باسی بکەین، ئەوش بریتە لە how females prepare themselves for possible pregnancy. How females prepare themselves for possible pregnancy. We have a title here, Preparation for Pregnancy. ئەمە تایتڵی کتێبەکەمانە. Preparation for pregnancy. ئەمە بەسمان لە چیە بەڕێزان؟ کاتێک فیمێڵ ئەگاتە تەمەنی پیوبرتی، ئیترم فیمێڵە هاوسەرگیری بکات یان نەیکات، بە تەنیا بمێنێتەوە یاخود هاوسەرگیری بکات، بۆدیەکەی وا دیزاین کراوە هەموو مانگێک پریپەریشنی خۆی کات بۆ پرگننسی. ئەم پریپەریشنە دووشە دەگرێتەوە. یەکەم egg release, egg preparation and egg release. دووەم preparing the uterus for the possible growing embryo during pregnancy. ئەم پرۆسەسە ئێمە ئەخوێنین با بزانین چۆن فیمێڵ پریپێری بەدی خۆیەکات. من دێم چیەکەم؟ ئەم تێکستی کە لێرەیە نووسراوە وە کە تێکستی کتێبەکەمانە یەم کردومە بەم دایاگرامە، گۆڕیمە بەم دایاگرامە بۆ ئەوەی بزانین چۆن فیمێڵ پریپێری بەدی خۆیەکات. There's a title
preparation for pregnancy. This preparation involves two processes. Like when a female prepares herself for pregnancy each month, the preparation involves two processes, two events happening in different times happening at the same time in different locations. Happening at the same time in different locations. The processes are ovarian cycle and we have menstrual cycle. These are the two processes and events of preparation for pregnancy. These two processes, they happen at once, at the same time, and they together last 28 days. They together last 28 days, okay? But they happen in different places. Baraza. کاتێک کە فیمیل خۆی پریپێرەکە بۆ پرێگنەنسی مانگانە لە دوای پیوبەرتیەوە تا تەمەنی مینۆپۆز سایکڵێکی هەیە لە ئۆڤەریە ڕۆیە و سایکڵێک هەیە لە یوتێرۆسیا ڕۆیە. ئەو سایکڵی کە لە ئۆڤەریە ڕۆیە ناوی ئۆڤەریان سایکڵە و ئەو سایکڵی کە لە یوتێرۆسیا ڕۆیە ناوی یوتێرۆس سایکڵە یاخود menstrual cycle یان uterine cycle. ئەم دوو سایکڵە یەکێکیان لەناو ئۆڤەریە ڕۆیات یەکێکیان لەناو یوتێرۆسا ڕۆیات کەواتە لۆکیشنەکانیان جیاوازە. واتە ovarian cycle بەڕێزان ovarian cycle ئاوا لەناو ئۆڤەریە ڕۆیات لەم لۆکیشنەیە بەڵام menstrual cycle یاخود uterine cycle لەناو ئەم لۆکیشنە ڕۆیات لەناو یوتێرۆسا ڕۆیات. ئەم با بڵین یوتێرۆسی فیمێڵەکەیە ئەمە سێرڤیکسە ئەمە با بڵین ئەمە ڤەجاینایە ئەمە یوتێرۆسە باشە ئەمە یوتێرۆسەکەیەتی واتە لەناو یوتێرۆسە menstrual cycle ڕۆیە بەڵام لەناو ئۆڤەریەکەیە ovarian cycle ڕۆیە. باشە ovarian cycle چی ئەکات؟ preparation and formation of egg. لەناو ئۆڤەریە بەڕێزان ئەوە تا egg پریپێرەکرێت egg پریپێرێکرێت و تەنانەت ڕیلیزیش دەکرێت. بەڵام لەناو menstrual cycle چی ڕۆیە؟ prepares the uterus for possible pregnancy. ناو یوتێرۆس چۆن پریپێرەکرێت؟ دواتر ئەیخوێنین بە دیتێل. ناو یوتێرۆس thick ئەکرێت لاینین یوتێرۆس بەهۆی cell divisionەوە thick ئەکرێت پێڵێن thickening the lining of uterus. thickening the lining of uterus. ئەم thicknessە هەموو مانگێک دروست دەکرێت و ئەگەر fertilization نەبوو ئیمبریۆ دروست نەبوو pregnancy دروست نەبوو ئەم thickened liningە لە ڕێی menstruationەوە لە ڕێی بلیدینەوە یەتە خوارەوە بە processing menstruation. باشە. Ovarian cycle is controlled by two hormones, LH and FSH, while menstrual cycle is controlled by estrogen and progesterone. It's controlled by estrogen and progesterone. Remember, they together happen at once and they last 28 days. Okay? بەڕێزان ovarian cycle سێ ستێجی تایە سێ فەیسی تایە سێ تایمینی تایە واتە ئەم 28 ڕۆژە سێ فەیسی تیا ڕۆیات سێ ئیڤنتی تیا ڕۆیات. یەکێکیان follicular phase, second one ovulation, third one luteal phase کە کەمێکی تر باسێکی. بەڕێزان دەستەکەین بە خوێندنی ئەم سێ فەیسە یان ئەم سێ ستەیجی کە لێرەیە باسمان کرد follicular phase, ovulation and luteal phase. ئەم سێ ستەیجە ئەم سێ فەیسە ئەم سێ ئیڤنتە لەناو ئۆڤەریە ڕۆیان کە ئێستا بە دیتێڵ فیگەرەکەی دروست دەکەم بەڵام ئەفێکتیشیان هەیە لەسەر یوتێرۆس خۆی لەناو ئۆڤەریە ڕۆیات بەڵام ئەفێکتی هەیە لەسەر یوتێرۆس کە ئێستا بە دیتێڵ ئینشاءڵڵا ئەیخوێنین. ئێمە چی خوێنین بەڕێزان؟ دەستەکەین بە خوێندنی ئەم دوو پرۆسەسە ovarian cycle, menstrual cycle. ovarian cycle لە ئۆڤەریە ڕۆیە سێ ستەیجە
menstrual cycle لە ناو یوتێرۆسا ڕوەیە بیریشمان نەبێ ovarian cycle ئەفێکتی هەیە لەسەر menstrual cycle ڕێگوڵەیتیەکات بە تایبەتی بۆ ثکننی لاینینی یوتێرۆسەکەی کە ئێستا بە دیتێڵی خوێنین بۆ ئەم مەبەستە بەڕێزان پێویستەکە فیگەرێکی زۆر دیتێڵتان بۆ دروستکەم هیوادارم ئێوەش بتوان لەگەڵ دەستی منە فیگەرەکە دروست بکەنەوە ئەم فیگەرە هاوکاریتانەکات من هەوڵەیەم ئەو تێکستی کە هەمانە لە ستەیجەکانە هەر هەمی لاین بای لاین وۆرد بای وۆرد ئەپڵایکەم لەسەر فیگەرەکەم بۆی شەڵا بتوانین بەباشی لی تێبگەین و ئیسپادەی لێ بکەین پێشەوی دەستکەم بە خوێندنەوەی ستەیجەکان بەڕێزان ئەبێ فیگەرێکی دیتێڵ دروستکەم تەنها لەم بەشی وانەکەمە سکرینەکەم بچووکەکەمەوە بەڕێستان ئەتوانن کتێبەکانتان یا مەلزەمەکانتان بەکاربێنن بەڵام زیاتر لێرەیە فۆکەسم لەسەر چییە؟ فۆکەسم لەسەر با بڵین فیگەرەکەم ئەبێت و ئەگە تێکستەکەیش مەخوێنمەوە تکایە مەلزەمە و کتێبەکانتان کەنە بەردەستان بۆی تێکستەکەتان لە بەرچاوە بێ و کاتێک من فیگەرەکە دروستەکەم هەوڵەیەم دێر بە دێڕی فیگەرەکە تێکستەکە ئەپڵایکەم لەسەر فیگەرەکە باشە بەڕێزان بڕوانن من فیگەری female reproductive system دروستەکەمەوە فیگەری female reproductive system دروستەکەمەوە گریمان ئەمە یوتێرۆسە ئەمە بەشی سەرەوە یوتێرۆسە ئەمە وۆڵی سموث مەسڵی ئەپەر سایدی یوتێرۆسە ئەمە وۆڵی سموث مەسڵی right سایدی یوتێرۆسە ئەمە وۆڵی بۆی لە بەرچاوتانە بێ ئیشم بەم سپەیسە زۆرەیە بۆیە ئێرە بەکار ناهێنم ئەمە وۆڵی لێفت سایدی یوتێرۆسە ئەمە فالۆپیان تیوبی لێفت سایدە کە ئێمە ئیشمان بەم سایدە نییە ئۆکەی و ئەمە سەرڤیکسە بەڕێزان containing sphincter muscle that located at the bottom side of the uterus between the vagina and the uterus, and this is the vagina. Okay, and this is the cervix. و ئەم وۆڵی کە لێرەیە دروستم کردووە بریتیە لە wall of uterus. ئەم wall of uterus بەڕێزان بیرتان نەچێت سموث مەسڵە involuntaryە سموث مەسڵە باشە بەڕێزان من لێرەوە ئەو فالۆپیان تیوبێک دروستەکەم بە گەورەی ئەمە فالۆپیان تیوبی right sidی ئەم سیستەمەیە so we have here fallopian tube okay لێری شاچیتر دروستەکەم ئۆڤەری دروستەکە ئۆڤەری کە لە ڕێی کەنێکتە تیشووە کۆنێکتە بە یوتێرۆسەوە بۆی سەپۆرت و پرۆتێکتی بکات و لە شوێنی خۆیان ستابیلایزی بکات ئەمە ئۆڤەریە ئەمەیان ئەم ستراکچەرە ڕەشە ئەمەیان ئەبێت بە ئۆڤەری طبعاً بەڕێزان هەرگیز شتی وان نییە ئۆڤەری بەقەی یوتێرۆس گەورە بێ من پێویستم بە سپەیسی ناو ئۆڤەریە بۆ دروستکردنی هەندێک دیتێڵ بۆیە ئاوا بە سایزێکی گەورە دروستیەکەم ئەم ڕەشە بریتە لە ئۆڤەری بەڕێزان کاتێک کە فیمێڵ ئەگاتە تەمەنی پیوبەرتی anterior pituitary glandی anterior pituitary glands anterior pituitary glands start to release a hormone which is called follicle stimulating hormone FSH ئەم هۆرمۆنە چیەکات ئەچێتە ناو بڵەد لە ڕێی بڵەدەوە تراڤڵەکات یەت بەما بڵین پاثوەیەکەیەتی بە ناو بڵەدا یەت بۆ لای ئۆڤەری واتە FSH یەت ئەفێکت دەکاتە سەر ناو ئۆڤەری
بۆ لەناو ئۆڤریە چیمان هەیە بەڕێزان ئێمە لەناو ئۆڤریە ئێگمان هەیە ئەمانە ئێگن immature ئێگن eggs immature eggs ئەمانە immature ئێگن ئەم ئێگانە یەکێکن یا گروپێکن لەو 400,000 immature ئێگی کە لەناو ئۆڤریەکانە هەن هەموو مانگێک 10 بۆ 20 لەم immature ئێگە کۆمپلیتی میۆسیسەکەن یەکێکیان سەرکەوتووە بێ ئەمڕۆ باسی ئەوواکەین کە سەرکەوتوو بێ ئێستا باسی ئەوواکەین کە سەرکەوتوو بێ ئەم سرکڵانە immature ئێگن بەڵام بە چواردەوری immature ئێگە لێرێکمان هەیە لە سێڵێکی سپێسیفیک کە پێڵن follicle cell لێرێکمان هەیە لە سێڵێکی سپێسیفیک کە پێڵن follicle cell واتە ئەو سوورانە follicle cellن ئەگەر من ستێجێکی تر دروستکەم ئەمە follicle cellەکەیە ئەمە ئەو ئێگەیە کە سەکسیدی میۆسیسەکات ئەو ئێگەیە کە سەکسیدی میۆسیسەکە ئەم فیگەرم کە پریپیر کردووە ئەم فیگەرە لێرەوە تێکستەکە ئەخوێنمەوە تێکستەکەم ئەپلایەکەم لەسەر فیگەرەکەم باشە بەڕێزان ئەمە فیمێڵەکە گەیشتۆتە تەمەنی پیوبرتی و دوای پیوبرتی مۆنفلی سایکلی هەیە ئەمانەی بزانین پریپەرێشنی پرێگنەنسی چۆنی ئەکات مانگانە follicular phase بەڕێزان follicular phase 14 ڕۆژی پێچێت 14 ڕۆژەکە چۆنی حسابێکی 14 ڕۆژەکە لێرەیە بەم شێوەیە 14 ڕۆژەکە ئەمە we have day 1 we have day 3 we have day 5 we have day 7 like in this direction we have day 9 we have day 11 we have day 14 1 3 5 7 9 11 14 this very time this very stage is called follicular phase بۆچی پێڵن follicular phase لەبەر ناوی ئەم follicle سێڵانەی کە بە سوور کردومە لەمەوە ناوی ستیجەکە دانراوە follicular phase بەڕێزان follicular phase ئەم 14 ڕۆژەی پێچێت باشە لێرەیە چی ڕوایەت an immature egg cell completes its first meiotic division during follicular phase ئەم ئێگە کە immature ئەم ئێگە پرتەقاڵیە کە immature لە کاتی لە follicular phase دەستەکە بە first meiosis بۆەوەی ببێ بە ئێگێکی mature بۆی release ببێت باشە hypothalamus releases a specialized RH to the anterior pituitary gland to secrete FSH to secrete follicle stimulating hormone ئەمە ئەم FSH کە باسمان کردووە ئەمە ئەم FSH کە لێرەیە باس کراوە ئەم FSH لە ڕێی بڵدەوە یەت بۆ ناو ئۆڤری بزانین FSH چیەکات FSH stimulates cell division in the follicle ئەم FSH بەڕێزان ئەم FSH کە لێرەیە باس کراوە follicle stimulating hormone stimulati ئەم follicle سێڵانە ئەکات بۆی division کەن بۆی لە کاتی divisionە folliculeەکان thickتر ئەبن لێری سێڵەکانی follicle thickتر ئەبن بۆ سوودی چییە؟ سوودی follicle cell چییە؟ follicle cell which is a layer that surrounds the immature egg دوو فانکشنی هەیە number 1 supplying nutrient to the egg number 2 secretion of estrogen بەڕێزان ئەم follicle cell دوو ڕۆڵی هەیە یەکەمیان supply nutrient ئەکات بۆ ئەم ئێگە واتە nourish the egg nourish the egg supplies nutrient to the egg ئەو سرکڵی ناو ئێگەکانە لە بیرتان نەچێت ئەو سرکڵی ناوەوە ئەوانە ئێگن کە لە ناوەوەن هەروەها هەر خۆشی بەڕێزان ئەم لێرە فۆلیکوڵە ئەم لێرە سوورە کە ئەمە وتمان ئەمە فۆلیکوڵەکەیە ئەمە فۆلیکوڵ سێڵەکەیە ئەم فۆلیکوڵە خۆی چیەکات دەستەکە بە سیکروشنی هۆرمۆنێک دەستەکە بە سیکروشنی هۆرمۆنێک کە ناوی ئیسترۆجینە estrogen starts secreting a hormone known as one of the female sex hormones, a steroid hormone called estrogen.
أيلمو anterior pituitary gland secrety FSH أكاد وأم FSH targetكي چیە follicle cells around the egg. Follicle cells start to divide and thicken their layers around the egg for two purposes. Number one, supplying nutrient to the egg. Number two, secreting estrogen. كواتا برزان ام follicle cell وكو temporary endocrine glandek إيشكات. أجر من ستيبكي تر دروسكم للروجي حوتا سيركي follicle cell كا زياتر thick بوا و إيجاكيش خوي prepare وكا بو completely meiosis يكا. ام follicle cell دستكا بالسكريشني استروجين. استروجين هرمونيكا follicle cell secrete يكات بزانين purpose كي چيا estrogen which stimulates mitotic division of cells in the lining of the uterus, causing the lining to thicken. برزان ام استروجيني كاليرا ريليس بوا secrete بوا ام استروجينا travel كابوناو uterus لناو uterus چیەکە stimulate divisioni لاینینی ناو uterusەکە. ناو uterus لاینینێکی ثینی هەیە خۆی epithelial tissue لاینینێکی ثینی هەیە ئەم لاینینە ثینەی هەیە باشە بەڵام کاتێک ئیسترۆجین ئەفێکتە کاتە سەری ڕۆژ بە دوای ڕۆژ سەعات بە سەعات دیڤیژنەکات بە مایتۆسیس ثیکنێسەکەی زیاکات بەم شێوەیە ثیکنێسەکەی زیاکات ئەم ثیکنێسە بۆ زیاکات ئەمە پریپەرێشنە بۆ پرێگنەنسی بۆی ئەگەر ئیمبریۆ دروست بوو بتوانێت ئیمبریۆکە سەپۆرت کات پرێگنەنسیەکە سەپۆرت کات ئەگەر تێبینی بکەن ثیکنێسەکە چەند فەرقی کرد ئەمە پێڵێن بەڕێزان ئەمە پێڵێن lining of uterus ئەمی کە بە سوور کردومە پێڵێن uterine lining uterine lining ئەمە لاینینی ناو uterusە کە thick بووە بەهۆی ئیسترۆجینەوە باش ئەم ئیسترۆجینە the estrogen level in the blood continues to rise until it reaches a peak and the egg moves to the surface of the ovary. بەڕێزان ڕۆژانە لیڤڵی ئیسترۆجین لە بڵەدا زۆرترە بێ ئەم ئیسترۆجینە کە لیڤڵەکەی زۆرە بێ کۆنسنترۆشنەکەی زۆرە بێ با بڵین پوشی فۆلیکولەکە بووی نزیک بێتەوە لە سەرفسی ئۆڤری بەم شێوەیە کە تێبینی بکەن فۆلیکولەکە بە تەواوەتی نزیکە بێتەوە لە سەرفسی ئۆڤری ئەوەیە کە ئەڵێ نزیکە بێتەوە لە سەرفسی ئۆڤری و لە هەمان کاتە بەڕێزان ئێگەکە کۆمپلیتی میۆسیس یەکەکات ئەبێ بە چی؟ ئەبێ بە ئۆڤەم لەگەڵ فەرست پۆلەر بادی گەورەکە ببورن ئەبێ بە مەچور ئێگ لەگەڵ فەرست پۆلەر بادی مەچور ئێگ ئەند فەرست پۆلەر بادی دروستە بێ فۆلیکولەکەیش نزیکە بێتەوە لە سەرفسی ئۆڤری لەژێر تەئسیری ئیسترۆجینە and then estrogen stimulates the secretion of LH by positive feedback. ئەم ئیسترۆجینە بەڕێزان ئەم ئیسترۆجینە هەر لە ناو بڵەدا ئەچێ بۆ برین بۆ لای بۆ تارگێتی anterior pituitary gland ئیسترۆجین ستیمولیتی anterior pituitary gland دەکات بۆ سیکریشنی ئەماونتێکی زیاتر لە luteinizing hormone LH luteinizing hormone ئەم LH لەگەڵ ئیسترۆجینە positive feedbackiان هەیە واتە estrogen stimulates anterior to secrete LH stimulates the ovary to secrete estrogen. They stimulate each other. So what do we have here? During follicular phase we have a condition of positive feedback. It's discussed and explained in chapter 5 section 2, the positive feedback. During positive feedback
when the concentration of estrogen increases, when the concentration of estrogen increases by positive feedback, the concentration of LH increases too. Meanwhile, LH stimulates the production of more estrogen by the ovaries. So, بەڕێزان لە کاتی فۆلیکولەر فەیسا بە تایبەتی لە ڕۆژی 7 تا ڕۆژی 14 لە ڕۆژی 7 تا ڕۆژی 14 لەم کاتەیە چیمان هەیە پۆزیتیڤ فیدباکمان هەیە لە بینی ئیسترۆجین و LH. باشە با بزانین چی ڕوئایە. During this time, during the positive feedback, the estrogen level in the blood continues to rise until reaches a peak and egg moves to the surface of the ovary. The elevated estrogen level acts as a positive feedback mechanism by stimulating anterior to secrete LH, which initiates next step of menstrual cycle. بەڕێزان ئەم بابەتی کە لێرەیە نووسراوە و باس کراوە بە پرسیاری وزاری، پرسیارەکە چییە؟ پرسیارەکە ئەمەیە، ئایا تارگێتی ئیسترۆجین چییە؟ واتە تارگێت سێڵی ئیسترۆجین چییە؟ دوو تارگێت سێڵی هەیە، خۆی سێ تارگێت با بڵین ببورە دوو تارگێت سێڵی هەیە. تارگێتێکیان بریتیە لە لاینینی یوترس، تارگێتێکیان بریتیە لە لاینینی یوترس کە دیڤیژنی پێکات بۆی ثیک ببێ، تارگێتێکیان بریتیە لە ئەنتێریۆر پیتیوتری گلاند تا ستیموڵیتی بکات LH سیکریت کات. و تارگێتێکی تری هەیە سێکشنی سێمی خوێنین، تارگێتەکەی سێمی بریتیە لە وۆڵی یوترس بۆ کۆنتراکشنە لە کاتی چاڵبەرثە. باشە بەڕێزان کاتێک LH کۆنسنتریشنەکەی زۆرە بێت، کاتێک LH کۆنسنتریشنەکەی زۆرە بێ، ئەمە کۆنسنتریشنی LH LH ئەم LH چیە کات؟ ئەمە LH ئەمە LH ئەم LH چیە کات؟ ستیموڵیتی لە ستیپی دواترە لە کۆتایی فۆلیکولەر فەیسا لە ڕۆژی چواردەیەمە، ئیتر لە کۆتایی ڕۆژی چواردەیەمە LH کە کۆنسنتریشنی گەیشتۆتە پیک، مادام کۆنسنتریشنەکەی گەیشتۆتە پیک، ستیموڵیتی فۆلیکول سێڵەکات کە ڕاپچەر ببێت و بدڕێت. ستیموڵیتی فۆلیکول سێڵەکات ڕاپچەر ببێت و بدڕێت. ئەمە لەژێر کاریگەری LH-ە. بەم شێوەیە لە کۆتایی ڕۆژی چواردەیە یا لە یەکێک لە دەقەکانی کۆتایی ڕۆژی چواردەیە فۆلیکول سێڵەکە ثیک فۆلیکول سێڵەکە فۆلیکول لێرەکە فۆلیکول لێر ئۆف سێڵەکە ئەتەقێت. ئەمە لێری ثیکی فۆلیکول سێڵە لێر ئۆف فۆلیکول سێڵە ئەتەقێت. ئەم پرۆسێسی تەقینە پێوترێت ئۆڤیولیشن. ئۆڤیولیشن واتە چه هۆرمۆنێک ئەبێتە هۆی ئۆڤیولیشن؟ LH کە ئەبێتە هۆی ڕاپچێڕینی فۆلیکول سێڵ. ئەز ریزڵ بەڕێزان چی ڕوایات؟ ئەز ریزڵ ئەم ئێگە ریلیزە بێت، ئەم ئێگە ریلیزە بێت. بەڵام کە ریلیزە بێت لەگەڵ خۆیە لێرێکی ثنی فۆلیکول ئەبات، لەگەڵ خۆیە لێ بەشێکی گەورەی فۆلیکول لێرەکە جێهێڵێ لێرێکی ثنی فۆلیکولەکە ئەبات. لەناوە چیتیایە؟ لەناو ئەم لێرە ثینی فۆلیکولەیە با بڵین ماچور ئێگەکەی تایە لەگەڵ فەرست پۆلەر باری، ماچور ئێگ و فەرست پۆلەر باری. اینجا ئەمە ئەچێتە ناو چیەوە؟ ئەچێتە ناو فالۆپیان تیوبۆ، ئەچێتە ناو fallopian tube. Swept by the fallopian tube, the egg inside the fallopian tube waits for the sperm to be fertilized by the sperm. بەڕێزان ئەم first polar bodyە ئەمرێت، ئەم first polar bodyە ئەمرێت، ئەمە mature ئێگە، mature ئێگە، ئەم mature ئێگە ئەگەر sperm هەبێت و sperm بچێتە ژوورەوە ئەو کاتە فرتیلایزەکات و ئەیکا بە زایگۆت. بەڵام من جارە باسی ئەوە ناکەم. باش ستیجی دووەم چییە؟ Stage 2 ovulation. Ovulation لەکەیە ڕوایات؟ Ovulation takes place in the end of the follicular phase, usually on day 14. The sharp rise of LH level that occurs midway through the ovarian cycle causes follicle rupture and release egg.
بەڕێزان ئەم شارپڕایزەی LH کە لە ناوەڕاستی ئۆڤەرێن سایکڵا ڕووەیات لە ناوەڕاستی خۆی ئۆڤەرێن سایکل 28 ڕۆژە ناوەڕاستەکەی ڕۆژی چواردەیە کە لە ناوەڕاستی ئۆڤەرێن سایکڵا ڕووەیە ئەبێتە هۆی ڕابچەری فۆلیکول و ڕلیزی ئێگ ئەم ڕلیزی ئێگە پێوترێت ovulation. The release of an egg from a ruptured follicle is called ovulation. Following ovulation, an egg is swept into the fallopian tube where it waits for fertilization and travels through the tube towards the uterus. ئەم ئێگە بەڕێزان چاوەڕێی سپێرمەکە ئەگەر سپێرم نەبێت منیۆسزی دوو تەواو ناکات و ئەمرێت و بە مردووی ئەڕوا بۆ ناو یوترس ئەگەر سپێرم هەبێت منیۆسزی دوو تەواوەکات سەکند پۆلەر بادی دروست دەکات اینجا ئەبێ بە زایگۆت و زایگۆتەکە وردە وردە ئەبێ بە مۆریولا و بلاستۆسیست و هەرەچێتەوە ناو یوترس واتە ئێگ فەرتیلایز ببێت یان نەبێت بمرێت یا ببێ بە زایگۆت لە هەردوو حاڵەتەکەیە ئەچێتەوە بەرەو ناو یوترس. ئەی یوترس بۆچی ئەم لاینینەی پریپێر کردووە بۆی ئەگەر بوو بە ئیمبریۆ ئینڤایرۆمنتەکەی سویتەبڵ بێ بۆ پرێگننسی و بۆ جەستیشن. بەڕێزان ئەمە سەمەریەکی ovulation. The egg has enough stored nutrient to survive for about 24 hours. Okay? Note, egg completes meiosis 1 in the ovary. Egg completes meiosis 1 like shown here in the ovary. The rise of LH causes follicle rupture. The rise of LH causes follicle rupture, and then follicle rupture causes release of egg. The follicle rupture in the ovary causes release of egg, and then the release of egg is called ovulation. This process of egg release is known as ovulation, which takes place midway the ovarian cycle. And then the released egg is a haploid cell entering the fallopian tube. بەڕێزان ستێجی سێمی ovarian cycle بریتە luteal phase. You may remember that we have studied the follicular phase and later that the ovulation. Remember, the follicular phase lasts 14 days, but ovulation only lasts a few minutes. That happens sometimes on day 14 in the ovarian cycle. So for now, we have the third stage of ovarian cycle, which is luteal phase. Luteal phase. Luteal phase, remember, again, it lasts 14 days. It's written here. It lasts 14 days, which starts from day 15 to day 17 to day 19 to day 21 to day 25 and 28. So from day 15 to day 28, this very stage is called luteal phase or luteal stage. بەڕێزان luteal stage چۆن دەست پێ دەکات پێشەوەی تێکستەکە بخوێنمەوە حەزەکەم خۆم بۆتان باس بکەم. remaining ruptured follicle healing ئەکات خۆی چاکەکاتەوە ڕابچەروونەکەی healing ئەکا و ئەبێت بە ستراکچەرێکی تر کە پێی ئەڵێن corpus luteum. لێتان تێک نەچێت لەگەڵ corpus callosum. corpus callosum ستراکچەرێکی ناو برینە کە left hemisphere و connectەکە بە right hemisphere. ئەمەیان ناوی corpus luteumە. corpus luteum ستراکچەرێکی ئاوایە remaining ruptured follicle وای لێ هاتووە. ئەم corpus luteumە بزانین چی ئەکات. The cells, I'm going to read the luteal phase. The cells of ruptured follicle grow larger and fill the cavity of the follicle, forming a new structure called corpus luteum. The cells of the ruptured follicle
heal itself, filling the cavity, forming a new structure known as corpus luteum. Corpus luteum, huh? So that's why this stage is called luteal phase. Banavi corpus luteum or now luteal phase. So what's the importance of corpus luteum? The corpus luteum secretes both progesterone and estrogen. The corpus luteum starts to secrete two hormones, estrogen, which its function mentioned above, plus progesterone, estrogen and progesterone. Estrogen and progesterone together are produced and secreted by the corpus luteum inside the ovary during ovarian cycle. Remember, the estrogen travels to the lining of uterus to thicken in the lining more and more by mitosis, by division by mitosis. But what about progesterone? The progesterone is another steroid sex hormone, travels to the lining of uterus. The function, guys, the function of progesterone is to stimulate the increase in the lining, the increase in the thickness of the lining of uterus by stimulating gathering of fluids and production of blood vessels inside the lining. So the lining starts to get thicker and thicker under the stimulation from the progesterone. Here, the progesterone does what? Makes the lining of uterus to collect nutrient and fluid and to produce blood vessels. To support the thickened lining of uterus. So together, these lines represent the blood vessels. These lines represent the blood vessels inside the lining of uterus. So progesterone چیه تارگتەکەی بریتیە لە لاینینی uterus وای لێکە fluid collect بکات و لە هەمان کاتە blood vessel دروست بکات بۆ supporti thicknessەکە. بەیەکەوە both estrogen and progesterone together they thicken the lining more and more. طبعا بەڕێزان لە ڕۆژی 15 و 17 و 19 و 20 و 21 هەتا ڕۆژەکان زیاتر بڕوە سیکریشنی ئیسترۆجین و پرۆژسترۆن زیاتر بێ هەتا سیکریشنی ئەم دوانەی زیاتر بێ ثیکنسی لاینین یوترس زیاتر بێ. باشە طبعا بەڕێزان ئەگەر fertilization نەبێت واتە sperm نەبێت fertilization نەبێت بە pregnancy وردە corpus luteum هەتا ئەڕوا بۆ ڕۆژی 28 سایزەکەی بچووکە بێتەوە و دیسەپیرەکات. لە ڕۆژی 28 کە corpus luteum دیسەپیرەکات کە دیسەپیرە بێت ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی reduction یان decrease in the secretion of estrogen and progesterone. لە ڕۆژی 28 لەبەرەوەی corpus luteum نامێنێ production و secretion ئیسترۆجین و پرۆژسترۆنیش دراپە بێ دیکریسەکات ئەو کاتە سەپۆرتی لاینینەکە نامێنێ بۆیە دوای ڕۆژی 28 ئەم لاینینە ئەبێ لە ڕێی menstruation و لە ڕێی بلیدینەوە فڕێ بدرێت بە پرۆسەسێک پێڵن menstruation. واتە menstruation the week of bleeding ئەو هەفتەیە کە تایە خانمان بلیدینەکەن تیشو لاینینی ناو یوتێرەس فڕێ ئێن لە ڕێی بلیدینەوە کەی دەست پێکات لە کۆتایی ڕۆژی 28 دەست پێکات. بۆچی ڕۆیات؟ بۆچی دەست پێکات؟ چونکە کۆرپس لوتیەم نامێنێ و کۆنسنتریشنی ئیسترۆجین و پرۆژسترۆن دڕۆپەکەن سەپۆرتی thickened lining of uterusەکە نامێنێ وردە دەستەکە بە دیسترکشن و سلف ئۆف لە ڕێی بلیدینەوە بەناو ڤەجاینە یەتە خوارەوە کە ئەوە دواتری شەڵا بە دیتێڵ باسێکی. با بزانین تێکستەکەمان چۆن باسێکە. Progesterone stimulates the growth of blood vessels and storage of fluid and nutrients in the lining of uterus during menstrual cycle. This stimulation causes the uterine lining to become thicker.
واتە مەبەستی لەوەیە پرۆجیسترۆنیش هاوشێوەی ئیسترۆجین ئەفێکتی هەیە لەسەر ثیکنسی لاینینی یوترس. هەتا ئیسترۆجین و پرۆجیسترۆن کۆنسنتریشنیان زۆر بێ ثیکنسەکە ثیکێکی زیاترە ثیکنسەکە و هەتا ئیسترۆجین و پرۆجیسترۆن ئەماونتەکەیان کۆنسنتریشنیان کەم بێتەوە ثیکنسەکەیش سەپۆرتیان نامێنێ لە ڕێ بڵیدینەوە دواتر فرێدرێن. بەڕێزان ئەلێرەیە لە کاتی لوتیل فەیسە نێگەتیڤ فیدباکێکمان هەیە. ئەلێرەیە نێگەتیڤ فیدباکێکمان هەیە لە بینی چەند هۆرمۆنێکە کە لێرە بۆتانە نووسم. بەڕێزان during luteal phase we have a condition of negative feedback. We have a condition of negative feedback. Negative feedback. During this feedback, which takes place during luteal phase from day 15 to day 28, during this stage of ovarian cycle, as the concentration of estrogen and progesterone increase, as the concentration of estrogen and progesterone increase, the concentrations of FSH and LH must decrease. واتە بەڕێژان لە ڕۆژی 15 تا ڕۆژی 28 کەیسێکی نێگەتیڤ فیدباکمان هەیە بۆ لەبەر ئەوەی ئەبێت LH و FSH دروپ بکەن کەم ببنەوە بۆچی بۆی پریپەرێشنی ئێگی تر نەکەن هەتاوەکو ئەم فەیسە تەواو بێ تاوەکو ئەم ستەیجە تەواو بێ. باشە بۆیە ئەبێت نێگەتیڤ فیدباک ڕووبات لە کاتی لوتیل فەیسە. خاڵێک هەیە حەزەکەم زیاتر لەسەری بۆستم. ئەم کۆرپس لوتیەمە which is responsible for the production and secretion of estrogen and progesterone, corpus luteum, gradually, if there's no sperm, if there's no fertilization, no zygote, no baby, no pregnancy, gradually the corpus luteum is degenerating and dies. When the corpus luteum dies in the end of the ovarian cycle, it stops formation and secretion of estrogen and progesterone. When these two hormones drop in the blood, they stop supporting the lining of the uterus. When there's no support for the thickened lining of uterus, they start to slough off. It starts to slough off, and gradually in 7 days, it starts to bleed and leaving the female body through cervix and vagina to out. بەڕێزان ئەمەی کە باسمان کرد ئەم فیگەری کە لێرەیە هەمانە من هەوڵم ماوە هەموو تێکستی هەر سێ فەیسەکە هەر سێ ستەیجەکە ئەپلای کەم لەسەری ئەمە فیگەرێکی گرنگە ئەتوانن ستێپ بای ستێپ لەگەڵ خوێندن و شەرحەکەی منە تەماشای بکەنەوە کۆمپیریکەن بە تێکستی ناو کتێب و مەلزەمەکانتان و هەوڵم ماوە ئەفێکتی هۆرمۆنەکان ئەفێکتی ستراکچەرەکان لەسەر فیگەرەکە پیشان تکایە هەوڵ بنە فیگەرە لای خۆتان دروست بکەنەوە دڵنیام زۆر ئاسانکاریەکە بۆ تێگەیشتن لە ئەم بابەتە. بەڕێزان ئەم بابەتەی کە هەمانە ئێمە بە شێوازی فیگەرێکیش هەمانە کە پێویستە ئەو فیگەریش ئەکسپلینکەین. فیگەرەکە بریتیە لە فیگەری 6 to 7, which means chapter 6, figure number 6. This figure explains the change happening. This figure, which is shown here, explains the change happening inside the female body during ovarian cycle and menstrual cycle. Figure كمان برزان اگر تبینی بکن 1 2 3 4 پارتە. ئەم 4 پارتە هەر چواریان represenتی چەند چینجێکە. represenتی چینجی هۆرمۆنەکات، represenتی چینجی ovarian cycle-ەکات و represenتی چینجی uterine lining-ئەکات. واتە دەربارەی سێ چینجە: hormone concentration change، ovarian cycle change، uterine cycle menstrual cycle change. ئەو چینجانی کە ڕوئێن کە بەیەکەوە لە یەک کاتا ڕوئێن. بەشی سەرەوە بەڕێزان کی کەڵەڕەکانمان هەیە کە پێمانەڵێت کەڵەری سوور
تایبەتە بە LH کەڵەری سوور تایبەتە بە LH کەڵەری شین تایبەتە بە ئیسترۆجین ئەمە ئیسترۆجین ئۆکەی کەڵەری سەوز تایبەتە بە پرۆجیسترۆن ئەمێ خوارەوە پرۆجیسترۆن و کەڵەری زرد تایبەتە بە FSH واتە ئەمە FSH follicle stimulating hormone باشە ئێمە چەند فەیسمان هەیە لە کاتی ovarian cycle سێ فەیسمان هەیە follicular phase which is from day 1 to day 14 luteal phase which is from day 15 to day 28 and then in between we have this very process of ovulation. Ovulation is an event, a process taking place in the moment between follicular phase and luteal phase. Ovulation is the end of follicular phase and right after ovulation luteal phase starts. برزا كاتك female روجي يكمي سايكلكي دەست پێکات ئەمانە کۆنسنتریشنی هۆرمۆنەکانی ئەمە ریزڵتی دەیتای کۆنسنتریشنی هۆرمۆنەکانین لە ڕۆژی حوتە ئەو چینجە ڕوایەت لە ڕۆژی چواردەیە ئەو چینجە ڕوایەت لە ڕۆژی 21ەکە ئەم change in the concentration of hormone ڕوایە لە ڕۆژی 28ە ئەو چینجەی تر ڕوایەت باشە بەڕێزان ئەگەر تێبینی بکەن لە ڕۆژی یەکەمە day 1 of follicular phase or day 3 of follicular phase ئەمە follicle cellێکە کە لە ناویە ئێگێکمان هەیە ئەمە ئێگەکەیە لە ناویە gradually day after day follicle cellەکە thick ئەبێ و گەورە ئەبێ ئێگەکەیش لە ناوەوە دەستەکە بە میۆسیسی یەکەم باشە لە ڕۆژی حوتەمە بەڕێزانەگە تێبینی بکەن کۆنسنتریشنی ئیسترۆجین زۆرە بێ لە هەمان کاتە بە پۆزیتیڤ فیدباک کۆنسنتریشنی LHیش زۆرە بێ کە ئەگەینە ڕۆژی چواردە on day 14 LH ئەگاتە پیک ئەگەر LH بگاتە پیک بەڕێزان وەکو ئەلێرەیە باسم کرد ئەگەر LH بگاتە پیک لە ڕۆژی چواردەیە ئەفکتی چیە لەسەر follicle layer of cell causes rupturing of the follicle ئەم LHە ئەبێتە هۆی rupturing ئەم follicle و ئەبێتە هۆی egg release ئەمە ئەو ئێگەیە کە لە ruptured follicle-ەکەوە release بووە ئەمە ruptured follicle-ەکەیە ئەمەش ئێگەکەیە کە release بووە remaining ruptured follicle بەڕێزان ئەبێ بە چی ئەبێ بە corpus luteum ئەمە corpus luteumە ئەم structure ئەمە corpus luteumە کە لێرەیە دروست کراوە کاتێک corpus luteum دروستە بێت ئەگە تێبینی بکەن کۆنسنتریشنی ئیسترۆجین و پرۆجیسترۆن زۆرە کۆنسنتریشنەکەی هایە لە هەمان کاتە LH و FSH بە negative feedback دروپەکەن so on day 15 and day 16 estrogen and progesterone increase LH and FSH decrease هەستەیری کەن لە ڕۆژی 21 22 23 تا ڕۆژی 25 و 26 LH و ئیسترۆجین و پرۆجیسترۆن کۆنسنتریشنیان چەند بەرزە بەڵام LH و FSH کۆنسنتریشنیان چەند نزمە بەڵام وردە بەڕێزان ئەگەر fertilization نەبێت ئەگەر pregnancy نەبێت وردە corpus luteumەکە سایزەکەی بچووکە بێتەوە هەتا دیسەپیرە بێت ئەگەر corpus luteum دیسەپیر بوو تێبینی بکەن کۆنسنتریشنی LH و FSH کەمە بێتەوە gradually ببورن کۆنسنتریشنی ئیسترۆجین و پرۆجیسترۆن کەمە بێتەوە gradually ئیسترۆجین و LH و FSH increaseەکەن ئەم چینجە ئەفکتی چییە لەسەر menstrual cycle بەڕێزان ئەم thickness-ی کە لێرەیە ئەیبینیت ئەمەی کە بەڕێزە لێرەیە ئەیبینیت ئەم لاینینەیە ئەم چینجی thickness-ی کە لێرەیە ئەیبینیت ئەم لاینینەیە کە لێرەیە ئێمە باسمان کردووە ئەم لاینینەیە ئەم thickness-ەیە thickness-ەکە
لە ڕۆژی حوتەمەوە ئەگەر تێبینی بکەن لە ڕۆژی حوتەمەوە ثکنێسەکە بەردەوام بەرزە بێتەوە بەردەوام ثکنێسەکە زیاکە و ئەمە بڵۆت ڤیزڵە ئەم سوورە ئارتریە ئەم شینە ڤینە ثکنێسەکە بەردەوام زیاکە بەڵام ئەگەر کۆرپس لوتیەم دیسترۆی ببێت دیجێنەڕۆیت ببێت ثکنێسەکە کەمە بێتەوە ڕۆژی دوای 28 واتە ڕۆژی یەکەمی مانگی تازە ثکنێسەکە دیکریسەکات لاینینی ثکنێسەکە starts to slough off starts to leave the body by bleeding by menstruation it starts to minimize and reduce its thickness its size through leaving the body so right after the end of luteal phase right after the end of luteal phase bleeding starts only after the end of luteal phase and the week of bleeding this very bleeding is called menstruation this week of bleeding is known as menstruation بزمانی خۆمان واتە خوێندانان هەفتەی خوێندانانە ئەم فیمێڵە بە درێژایی هەفتەیەک 5 بۆ 7 ڕۆژ بلیدی نەکات بۆچی بلیدی نەکات چکە تیشووی لاینینی یوتێرۆسەکەی یەتە خوارەوە چکە ئیسترۆجین و پرۆژیسترۆن ئەماونتیان کەم بۆتەوە ناتوان سەپۆرتیکەن ئەم ویک ئۆف بلیدینە پێوترێت menstruation من هەوڵێم دایگرامێکتان بۆ دروستکەم بۆی لەم سیکوەنسە تێبگەن بەڕێزان گریمان ئەمە فیمێڵێکە گریمان ئەمە سیکوەنسی دوو مانگی فیمێڵەکە سیکوەنسی دوو با بڵێنم this is January this is February دوو مانگی monthly cycle فیمێڵەکە as you can see here this is day 1 this is day 14 this is day 28 another day 1 another day 14 day 28 okay and this is day 7 and this is day 7 remember from day 1 to day 14 it is follicular phase from day 14 to day 28 it is luteal phase from day 1 to day 14 it is follicular phase from day 14, day 15 to day 28 it is luteal phase باشە بەڕێزان لە ڕۆژی چواردەیشە چیمان هەیە ovulation egg release ovulation and egg release بەڕێزان لێرەیە چی ڕوئەیەت لە ڕۆژی یەکەمە ثکنێسەکە زۆرە بەڵام ثکنێسی مانگی پێشوو بەردەوام کەمە بێتەوە ثکنێسی لاینینی مانگی پێشوو کەمە بێتەوە لە ڕۆژی حوتەوە دەست دەکاتەوە بە ئینکریز تا ڕۆژی 28 ئەمە چینجی لاینینەکەیە چینجی ثکنێسەکەیە لە ڕۆژی 1 تا 7 دیکریسەکات لە 7 تا 28 ئینکریسەکە ثکنێسەکە زیاکە بۆ مانگی تازە ئەمە menstruationە ئەمە پیریۆدی menstruationە day 1 to 7 period of menstruation ئەو ثکنێسەی مانگی پێشوو کەمە بێتەوە دیسان لە ڕۆژی حوتەمەوە ثکنێسەکە زیاکاتەوە تا ڕۆژی 28 واتە بەڕێزان هەر خانمێک کە ئەکەوێتە کاتی بلیدینەوە کاتی menstruationەوە ئەو ڕۆژەی یەکەم ڕۆژ دەستەکا بە بلیدین ئەو ڕۆژە یەکەم ڕۆژی follicular phase-ێتی با بڵین menstruationەکەی 7 ڕۆژە خایانێ ئەو ڕۆژەی بلیدینەکەی تەواوە بێ ئەوە 7ەم ڕۆژی follicular phase-ێتی جاگەرم خانمە سایکڵی monthly سایکڵەکەی 28 ڕۆژ جارێک بێت ئەتوانێت ئەکسپەکتی ئەوە بکات the day when the lady stops bleeding she can expect that after 7 days she might have a released egg یعنی فیمێڵ خانمێک ژنێک کچێک ئەتوانێت پێشبینی ئەوە بکات ئەو ڕۆژەی بلیدینەکەی تەواو بێ 7 ڕۆژ دواتر کە ئەکاتە ڕۆژی چواردەی سایکڵەکەی ئەتوانێت ئەکسپەکتی ئێگ بکات جاگەرم خانمە
هاوسەرگیری کردبێ و بیەوێ مناڵ دروستکات ئەتوانێت ئەم تایمینە بەکاربێنێ بۆ بڕیاردان لەوەی ئایا مناڵ دروست دەکات یا نایکات، ئایا سپێرمی هەبێت یان نەبێت، وەری بگرێت سپێرم یا وەری نەگرێت. بەم شێوەیە بەڕێزان بەشێکی تر لە تایتڵێکی تر لە بابەتەکەمان بریتە لە studying menstruation بە بابەتێکی کەممانماوە لە سێکشنی دووەم تەنها ئەوەیە بزانین ئەگەر ئێگ فرتیلایز بێت چی ڕۆیە و ئەگەر ئێگ فرتیلایز نەبێت چی ڕۆیە و menstruation چییە و menstruation هەتا چەندێک بەردەوامە بێت لە ژیانی فیمێڵێکە لە ژیانی خانمێکە. Okay, so menstruation. Here, guys, we have two possibilities. We are explaining two possibilities for the egg. Remember, let me show you something. Remember, this is the uterus, and this is the ovary. The uterus and the ovary. This is uterus, this is ovary, and here is the fallopian tube, and this is the egg inside the fallopian tube. This egg within inside the fallopian tube has two fates. It's either, when sperm is present, it's either fertilized by the sperm or not. So it has two options, two cases, like two fates. The egg is either fertilized or not. And here we are explaining both scenarios. The first one, what might happen if there is sperm? What might happen to the egg if there is sperm and fertilization follows? In this case, we have if an egg is fertilized. If the egg is fertilized, the resulting zygote attached to the lining of uterus where it will develop for next 9 months. بەڕێزان ئەگەر ئەم سپێرمە بچێتە ناو ئێگەکەوە، ئێگەکە سێکن میۆسیس تەواوەکات، سێکن پۆلۆر بۆدی دروست دەکات و سپێرمەکان لەگەڵ ئۆڤەمە لەگەڵ مەچوو ئێگەکەیە فەرتیلایزیشنەکە بۆ دروستکردنی zygote, a 2-end cell zygote which produced inside the fallopian tube. Am zygote بەڕێزان دەستەکە بە a series of division to become 2 cells and then to become 4 cells and then to become a group of cells called morula. Am morula دواتر ئەبێ بە چی؟ ئەبێ بە blastocyst becomes a completely different, a very unique structure known as blastocyst. Like the cells of morula starts to rearrange themselves to make a new structure known as blastocyst. This very blastocyst is filled with a fluid secreted by the cells inside the blastocyst. This is the fluid in red. This very structure is known as blastocyst. And then the blastocyst enters the uterus and implants and embeds itself inside the lining of the uterus to start pregnancy. From this very moment, pregnancy begins. So this is the fate of the egg when sperm is present and fertilization follows. It ends in the pregnancy. So from this very moment, pregnancy begins. لێرەوە چی ڕوئات؟ بەڕێزان ئەلێرەیە منهەجەکەمان باسی ئەمە ئەکا لە بینی blastocyst و uterine lining لە بینی growing embryoکە و uterine lining ئەم لێرە ڕەشە دروستە بێ کە پێڵین پلاسنتا. ئەم لێرە ڕەشە پلاسنتایە. ئەم پلاسنتایە هۆرمۆنێک سیکریتەکات ناوی human gonadotropin هۆرمۆنە، human chorionic gonadotropic هۆرمۆنە. ئەم هۆرمۆنە کە سیکریتەکرێت ئەمە هۆرمۆنەکەیە HCG، ئەمە سیکریتێکە سیکریتی هۆرمۆنێکە ناوی HCG-ە ئەم پلاسنتایە. HCG لە ڕێ blood circulationەوە یەت بۆ ناو ovary. HCG goes to the corpus luteum within inside the ovary. طبعا بەڕێزان ئەم کاتێک کە ئەم
پلاسنتایە عفو کاتێک ئەم پلاسنتایە دروستە بێت ئەم پلاسنتایە کاتێک کە دروستە بێت و ئەم پرگنسی کاتێک کە دروستە بێت عادەتەن ئەمە 7 ڕۆژ دوای فەرتیلایزیشنە 7 ڕۆژ دوای فەرتیلایزیشن واتە 7 ڕۆژ دوای ڕۆژی چواردە کە ڕلیز بووە ئێک لە ڕۆژی چواردەیە ڕلیزە بێت با بڵین لەو ڕۆژایە فەرتیلایزە بێت 7 ڕۆژ دواتریش ئەبێ بە پرگنسی ئەم 7 ڕۆژە ئەگەر کالکولیت کی نەگاتە ڕۆژی 21 واتە لە ڕۆژی 21ەکە لە ڕۆژی 21 ئیتر بەرەو دواوە 22 یا 23 یا 24 لەم دوو سێ ڕۆژەیە لە ڕۆژی 21 بەرەو دواوە لەم دوو سێ ڕۆژەیە 22 23 یا 24 HCG سیکریتەکرێت لەلایەن پلاسنتاوە تارگێتەکەی بریتیە لە کۆرپس لوتیەم ئەم HCG-ە بە کۆرپس لوتیەم مەڵێ چی؟ وەکو وایە ئاکتینێکی ئاوا بکە hello corpus luteum like HCG goes to the corpus luteum starts knocking the corpus luteum telling corpus luteum hello corpus luteum my name is HCG I came from the growing placenta within inside the uterus and I have a news there's a baby we are pregnant there's a baby inside the lining of uterus it's about to grow so HCG tells the corpus luteum, Mr. Corpus luteum, I'm here to tell you, keep making estrogen and progesterone and don't die. Just don't die. Don't degenerate and don't die. And keep making estrogen and progesterone in order to maintain and protect the lining of uterus. HCG تارگێتەکەی بریتیە لە corpus luteum. PLA بەردەوام بە لە سیکریشنی ئیسترۆژین و پرۆژیسترۆن. بۆ for one reason, thickened lining of the uterus is maintained. يعني guarantee أو أكاد ك pregnancy كا توشي menstruation و توشي bleeding نبت. أم سيناريو برزان سيناريو كاتك كإيك fertilize ببه. أمريكا باسم كرد سيناريو كاتك أجر إيك fertilize ببت. بلا أجر إيك fertilize نبت أجر إيك fertilize نبت وتسبرمي نبت یان سپێرم بچێتە ناو فاڵۆپیان تیوب و نەتوانێت ئێگەکە فەرتیلایز کات گرنگەوەیە سەکند مەیۆسیس ڕوونایات و زایگۆت دروست نابێت. If an egg is not fertilized, the corpus luteum stops producing sex hormones which marks the end of the ovarian cycle. ئەو کاتە ئەگەر ئێگ فەرتیلایز نەبێت ئەم شتانە دروست نابێت بلاستۆسیس دروست نابێت pregnancy دروست نابێت HCG دروست نابێت وردە وردە corpus luteum ئەمرێت stops producing estrogen and progesterone. Without estrogen and progesterone to maintain the lining of uterus, the lining start to slough off. Lining ئەکە دەستەکا بە شیبوونەوە ئەمە شیبوونەوەیە شیبوونەوە واتە هاتنە خوارەوەی ئەم لاینینە ئەم لاینینە چیتیایە epithelial tissue نیوتریێنتیتیایە فلودیتیایە بڵدیتیایە و بڵد ویزلیشیتیایە هەموو ئەمانە گراجوەلی یەنە خوارەوە بە ناو سەرڤیکس و ڤەجاینایە. In this stage, the menstrual cycle is called menstruation. Menstruation واتە خوێندانان قۆناغی خوێندانان. The lining of uterus and blood from ruptured vessels discharged through the vagina. Menstruation lasts the first 5 to 7 days of the follicular phase. بەڕێزان لە دوای ڕۆژی 28ەوە ڕۆژی یەکی سایکڵێکی تازە دەست پێیەکە لە ڕۆژی 1 تا ڕۆژی 7 لە ڕۆژی 1 تا ڕۆژی 7 سایکڵێکی تازەی follicular phase لەم بینەیە ئەلەم ڕۆژانەیە 1 to 7 لەم هەفتەیەی مانگی تازەیە و سایکڵی تازەیە menstruation ڕوایە و هەمیشە ئەو menstruationi کە ڕوئەیە هی مانگی پێشووە thicknessi لاینینی مانگی پێشووە کە فڕێدرێت. About menstruation. Menstruation continues in most women until about age 50. At this time, a woman can no longer ovulate. ئەگەر فیمێڵێک بگاتە تەمەنی 50 ساڵی لە زۆربەی ژنانە ئیتر ناتوان ovulationی تر بکەن. Most of the women's follicles have, number 1, either matured and ruptured, 2, degenerated. بۆچی ناتوانێت ovulationی تر بکات
چونکە لەبەر دوو هۆکات یان ئەوەتە فۆلیکل سێڵەکانی مەچور بوون و ڕاپچەر بوون یان دیجەنریت بوون واتە فۆلیکل سێڵی تری نەماوە بە چواردەوری ئێگەکانە بۆ پریپەرێشنی ئێگی تر. Without follicles, the ovaries cannot secrete enough estrogen and progesterone to continue the menstrual cycle, and the menstruation ceases. ئیتر وردە هەتا ژنەکە نزیک بێتەوە لە تەمەنی مینۆپۆز menstruation cease بێت مانگانە کەمە بێتەوە ساڵانە کەمە بێتەوە هەتا بە تەواوەتی نامێنێ و ئەوەستێ. This stage is called menopause. Like absence of menstruation is known as menopause. بەڕێزان ئەمە کۆتایی سێکشنی دووەمە لە چاپتەری شەشەم ئومێد دەکەم ئینشاءالله ئیسفادە و کەڵکی باشتان لێ وەرگرت بێ بەردەوام بین لەوانەکانمان وانەی داهاتوو وانەی سێم یاخود سێکشنی سێم باسەکەین لە چاپتەری شەشەم which is about gestation and pregnancy.